بینەرانی ئازیز سڵاوتان لێبێ و ئەم کاتەوە هەموو کاتێکتان باش خۆمان بە خۆشحاڵ ئەزانین کە ئەمڕۆش بە یارمەتی هاوکارانم و بە کۆمەڵێ بڕگە و بابەتی نوێ بووینەوە میوانی ماڵەکانتان بەو هیوایەی کە کۆی پڕۆگرامی ئەمڕۆمان بە دڵی هەموو لایەکتان بێت و هەموو لایەکتان لەشساغ و تەندروست باش بن خۆشەویستان لە پڕۆگرامی ئەمڕۆشماندا سێ تەوەری سەرەکیمان بۆ ئامادە کردوون یەکێک لە تەوەرەکانمان گفتوگۆکردن دەبێت لەسەر خواردن و خواردنەوە خواردنەوەکان یاخود بڵێ باس لە خواردن و خواردنەوەکانەکەین بەپی وەرزەکان بێگومان کۆمەڵێک لە ناو کووردا یاخود بڵێن لە ناو کووردا زیاتر ئەم شتە باوە کۆمەڵێک لە خواردنەکان تایبەت کراوە بە یەکێک لە وەرزەکان یاخود تایبەتمەندێکی هەیە تایبەت بە وەرزەکان ئێمە لە ماوەی ڕابردوودا یاخود بڵێن لە وەرزەکانی ڕابردوودا هەر کاتۆ یاخود هەر وەرزە و باسمان لە جۆری خواردنەکان یاخود لە جۆری میوەکان کردووە کە لەو وەرزەدا زیاتر بایەخی پێدەدرێت زیاتر باشە و گرنگە کە بخورێت بۆیە ئێمە لە پرۆگرامی ئەمڕۆمانە تایبەت بەو خواردنانە یاخود ئەو خواردنەوانە یان ئەو میوانە ئەو میوە و سەوزانە گفتوگۆکەین کە تایبەتە بە وەرزی هاوین یاخود بە وەرزی گەرما. زۆر جار باس لەوە دەکرێت کە ئەو خواردنانەی کە گەرمن تایبەتە بە وەرزە ساردەکان یاخۆ بڵێ تایبەتە بە وەرزی زستان بۆ نمونە ئەگەر باس لە یەکێک لە نمونەکان بکەین خواردنی ترخێنە یاخود خواردنی سەرپێکە ئەم دوو خواردنە وەکو چۆن بڵێ تایبەتە بە وەرزی زستان یا بڵێ وەرزی سەرما بەڵام ئەو خواردنانەی کە فێنککەرەوەیە یاخود فێنکیە یان ساردیەک بە جەستە دەبەخشێت تایبەتە بە وەرزە گەرمەکان. بەڵام ئایا ئێمە ئەپرسین ئەم بۆچوونە یاخود ئەم جیاوازی نێوان خواردنە لە نێوان وەرزەکاندا هیچ بنەمایەکی زانستی هەیە یاخود تەنها بۆچوونێکە یاخود تەنها نەریتێکە لە ناو کۆمەڵگەی کوردیا یاخود لە ناو مرۆڤ ئەم جۆرە شتانە پەیڕەو دەکرێت. یەکێک تر لە تەوەرەکانمان گفتوگۆکردنە بێت لەسەر پەروەردەکردنی منداڵ لە سەردەمی تەکنەلۆژیادا. بێگومان کە ئێستا سەردەم سەردەمی تەکنەلۆژیایە، گەورە و بچووک تەکنەلۆژیا و ئامێرە ئەلکترۆنیەکان یاخود سمارتفۆنەکان بەکار دەهێنێ کە ڕەنگە ئەمە کاریگەری بێگومان کاریگەری بۆ سەر بەکارهێنەرانی بە شێوەیەکی گشتی زۆرە و بە تایبەتی ڕەنگە کاریگەریەکەی لەلایەن مناڵان یا تایبەت بە مناڵان کاریگەریەکەی زیاتر بێت ئەویش ڕەنگە لەبەر ئەوە بێت کە مناڵان بەردەوام لە گەشەکردندان. جگە لەوەی کە باس لە کاریگەریەکان دەکەین لەسەر منداڵان لە هەمان کاتدا باس لە ئەرکی دایکان و باوکان دەکەین لەوەی کە چۆن بتوانن پەروەردەیەکی تەندروست یا پەروەردەیەکی دروستی مناڵەکانیان بدەن بە تایبەت لەم کاتەدا کە تەکنەلۆژیا زۆر پێشکەوتووە ئامێری ئەلکترۆنی زۆرە سمارتفۆنەکان زۆرە هەر منداڵێک دەبینی کە ئامێرێکی ئەلکترۆنی بەکارەهێنێ کە دواتر لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ دەکەین. یەکێک تر لە تەوەرەکانمان کە دەکرێت بڵێم تەوەری یەکەمی پڕۆگرامەکەمانە ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر کار و چالاکییەکانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی کە بێگومان ئەم بەڕێوەبەرایەتیە یەکێکە لەو بەڕێوەبەرایەتیانەی کە ڕەنگە بڵێن کەمترین ڕەخنەی لێ دەگیرێت یاخود بڵێن هاوڵاتیان زۆر تا ڕادەیەکی زۆر باش لەم بەڕێوبەرایەتیە ڕازین لە ڕێگەی مامەڵەکانیان یاخود لە ڕێگەی ڕایکردنی مامەڵەکانیانەوە. بێگومان لەم کاتەدا کە بەڕێوبەرایەتی پاسپۆرت ڕەنگە بڵێن بە شێوەیەکی گشتی هەمیشە لۆدێکی زۆریان لەسرە هاوڵاتیان بەردەوام ڕوودەکەن ئەم بەڕێوبەرایەتە بۆ تازەکردنەوەی پاسپۆرتەکانیان یاخود بۆ دەرکردنی پاسپۆرتەکانیان و بە تایبەتیش لەم کاتەدا کە ڤایرۆسی کۆرۆنا لە ناوایە ئێمە دەپرسین ئایا ئەو ڕێکاری و ڕێنماییە تەندروستیانە پەیڕەو دەکرێت لە بەڕێوەبەرایەتیەکەیان بۆ ئەوەی کە هەموو لایەک سەلامەت بن یاخود ئەو هاوڵاتیانەی کە سەردانی ئەوێ دەکەن هاوڵاتیان چ هاوڵاتیان سەلامەت بن چ کارمەندان و ئەفسەرانی بەڕێوەبەرایەتیەکەش سەلامەت بن لە هەمان کاتدا باس لەوە دەکەین کە لە ماوەی ڕابردوودا پاسپۆرتی بەغداد یاخود ئەگە بڵێین پاسپۆرتی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی بەغداد داخرابوو، ئەکرێت بزانین ئەم کاریگەریانە یاخود کاریگەریەکانی داخستنی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی بەغداد چی بووە لەسەر هاوڵاتیانی هەرێمی کوردستان؟ بێگومان کە هەروەک دیارە بەڕێوەبەرایەتیەکانی پاسپۆرتی هەرێمی کوردستان پەیوەستن بە بەڕێوەبەرایەتی پاسپۆرتی بەغداوە لە ڕووی تەواوکردنی پاسپۆرت و وەرگرتنەوە یاخود بڵێ چاوەڕوانیەوە نەک لە ڕووی مامەڵەکانەوە بێگومان هەریەک لە بەڕێوەبەرایەتیەکانی پاسپۆرتی هەرێمی کوردستان هەریەک لە ئاستی خۆیەوانێ مامەڵەکانی هاوڵاتیان ڕایی دەکات بەڵام ئەوەی کە دەمێنێتەوە وەرگرتنەوە یاخود ناردن و وەرگرتنەوەی پاسپۆرتەکەی کە دەچێتە بەغدا بۆی کە لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ بکەین و وەڵامی ئەم پرسیارانە و چەندین پرسیاری تر وەربگرین بە خۆشحاڵیەوە ئەمڕۆ میوانداری بەڕێز. عەمید سالار عەبدوڵڵامان کردووە کە بەڕێزیان بەڕێوبەری گشتی پاسپۆرتی سلێمانین. کاک سالار سڵاو لێ بێ ئەم کاتەت باش. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت. کاک سالار ئەگەر بکرێت هەر لە گرفتەکانەوە دەست پێ بکەین پێم وا بێت لە سەرەتای مانگی شەشەوە پاسپۆرتی بەغداد داخراوە یاخود بڵێین کاریان نەکردووە. ئەکرێت بزانین ئەو گرفتانەی کە بۆ ئێوەش و بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستانیش دروست بووە چی بووە؟ پێم وابێت دوێنێ یەکەم ڕۆژی کردنەوەکەیان بووە. بەڵێ وەکو بەڕێزت فەرمووت لە سەرەتای مانگی شەشەوە بە هۆکاری بڵاوبوونەوەی زۆری ڤایرۆسی کرۆنا لە بەغداد هۆکارێک بوو بۆ ئەوەی هەندێک لە دامودەزگاکان دابخرێت، لە نێواندیادا پاسپۆرتی بەغداد دا لە نێوان داخستن و یا دەوامکردنی ڕێژەیەکی زۆر کەمی ئەفسەر و کارمەندیانا بوو، بۆیە فریا ناکەوتن کەوا هەموو ئەو دۆسیانە کە لە پارێزگاکانی هەرێمی کوردستان و پارێزگاکانی کە و هەروەها لە سەفارەتەکان و قونسڵیاتەکان لە دەرەوەی وڵات کەوا هاوڵاتی موعامەلە ئەکات و ئەینێرن بۆ بەغداد بۆ ئەوەی چاک بکرێتەوە. فریا ناکەوتن ئەو هەموو معاملەیە بەڕێ بخەن ناچار پەنایان بردە بەر ئەوەی کەوا تەنها بۆ حاڵەتی زەرور یا نەخۆش یا هاوسەفەری نەخۆش یا ئەوەی خزمەتگوزاری خێرا بەکارێنن خزمەتگوزاری خێرا مەبەستت VIP ە؟ نەک VIP ناوە بەس پێوەڵێن الخدمە سریعە مەبەستی ئەوەیە هەر کەسێک کە بە 250 هەزار ڕسوماتەکەدا ئەخرێتە فایلەکەوە و مۆرێک بەغا ناردوێتی مۆرەکە لێ نووسراوە زۆر باشە دواتر بە وردی باس لەوە دەکەین کاک سالار دەستپێکردنەوەی گەشتە ئاسمانیەکان تا چەند کاریگەری هەبووە لەسەر کار و چالاکیەکانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی یاخو بڵێم تا چەند لۆدەکە لەسەر ئێوە زیای کردووە هاوڵاتیان ڕووبکەنە لای ئێوە؟ بەڵێ بێگومان کاریگەری زۆری هەبوو بۆ نموونە هەر کە دەست بە دەوام کرایەوە لەم هەفتەیە یەکەم ڕۆژ ڕۆژی یەکشەممە 272 معامەلەمان هەبوو دوێنێ زیاد لە 400 مان هەبووە ئەمڕۆ زیاتر بووە لە 500 بۆیە لەگەڵ نزیک بوونەوەی دەستپێکردنی گەشتە ئاسمانیەکان ڕێژەی سەردانیکردنی هاوڵاتیان بۆمان زیادەکات. زیادەکات. ڕێنمایی و ڕێکاریەکان لەم کاتەدا چۆن لای ئێوە پەیڕەو دەکرێت یاخود تا چەند هاوڵاتیان پابەندن پێوەی؟ بەڵێ ئێمە لە بەڕێوەبەرایەتیمان هەر لەگەڵ بڵاوبوونەوەی ئەو نەخۆشیە ڕێوشوێنی زۆر باشمان گرتەبەر بە هاوکاری وەزارەتی تەندروستی و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی هەر لە هاتنی هاوڵاتیەوە لە پێش دەرگاوە لای سکاڵانووس لەگەڵ فایلەکەیا خۆی دەستکێش و دەمامکێ داتێ دەبێت بە دەستکێش و دەمامکەوە دێتە ژوورەوە و لە ژووریشەوە وەکو بڵێ ئاوپرژێن ئەکرێت جیازەکەیە یا تاقیم ئەکرێت لەشی تاقیم ئەکات و دوای ئەوەش لە لە پرسگەی تەفتیشی ژنان ژنان و پیاوان ئامێری گەرمی پێوی لەش هەیە بۆی دەرەکەوێت کە گەرمیەکەی بەرزیانە و لە ژووریشەوە بە هەمان شێوە ئەفسەر و کارمەندان هەمووی ڕۆژانە دەستکێش و دەمامکیان ئەدرێتێ و لە نێوان ئەفسەرەکە و هاوڵاتیەکەیا شوشەیەکمان داناوە بۆ ئەوەی بەرێکەوتن دروست نەبێت کارەکەی بۆ ئەنجام ئەدات و هەروەها ڕێکاری و ڕێنمایەکان بە چەند قۆناغێکە بە چەند قۆناغێک و زۆر بە وردی کردومانە بەڵێ تا ئێستا سەلامەتن هەموو لایەک پارێزراوە کارمەندانی لای بەڕێزتان ئەفسەران کارمەندان تا ئێستا هیچ توشبووێکتان هەیە؟ ئێمە هەر بۆ ئەو بابەتە پشکنینێکی گشتیمان کرد لە ناو بەڕێوەبەرایەتی سوپاسی تەندروستی سلێمانی ئەکەین تیمێکیان نارد لەخوا بەزیاد بێت لەو پشکنینە بە سەلامەتی دەرچووین. لەخوا بەزیاد بێت. باشە کاک سالار پێش هاتنی ڤایرۆسی کۆرۆنا کاتێک کە سەردانی بەڕێوەبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئەکرا ئەبوایە بچواتە لای چەند کارمەندێک یاخود چەند پەنجەرەیەکی ئەبڕی بۆی کە مامەڵەکانی تەواو بکات ئێستا پێم وابێت پرۆژەی سیستمی تاک پەنجەرەتان پەیڕەو کردووە ئەمە چۆنە ئەم سیستەمە؟ سیستەمی تاک پەنجەرە هەر لە ناو دامودەزگاکانی دەوڵەتە بەڕاستی لێکتێنەگەیشتن هەیە و زۆربەی دامودەزگاکان حەز بە سیستەمی تاک پەنجەرە ناکەن. بە هەمان شێوە لە لای ئێمەش کۆمەڵی ئەفسەر و کارمەند هەیە حەز بە سیستەمی تاک پەنجەرە ناکا. بۆچی؟ با جارێ بزانین سیستەمی تاک پەنجەرە چییە؟ سیستەمی تاک پەنجەرە ئەوەیە تۆ ناچیتە چەند ژوورێک، لە چەند ژوورێک مۆر و ئیمزا ناکرێت، خەڵکێکی زۆر نابینی لە ئەفسەر و کارمەندان لەو دائیرەیە، بەڵکو ئەچیتە وەکو ئەوروپا ئەچیتە لای یەک مۆزەف، لای یەک کەس، لەسەر یەک کورسی و مێز دانیشی، هەموو ئیشەکەت لەوێ بۆ تەواو ئەکەن و ئەڕۆیتە دەرەوە. زۆربەیان لە شەرقا وایە کەوا کاک سالار ببورە قسەکەت پێ بڕم هەموو کارەکان تەنها یەک کارمەند ئەیکا یاخود کارمەندەکان خۆیان لەبەرەوەی کە ئەو کەسەی هاوڵاتیەکە بڵێ ئەزێت نەکێشێت ئەو ناهات و چۆ بکە کارمەندەکان خۆیان لە ناو خۆیانە ئەم کارە بڵێ تێپەڕێنن. پێش ڤایرۆسی کۆرۆنا. ئێمە سیستەمی تاک پەنجەرەمان نەبوو، بەڵکو وەکو هەموو دایرەکانی دەوڵەت هاوڵاتی کە هات چەند ژوورێکی کرد، چەند کەسێکی بینی لە ناو دایرە، چەند مۆر و ئیمزایەکە چوە سەر فایلەکە. بە هاتنی ڤایرۆسی کۆرۆنا بۆی ئەم نەخۆشییە کۆنترۆڵ بکرێ و دەستی بەسەرا بگرین و کەمترین بەریەککەوتن هەبێت، سیستەمی تاک پەنجەرەمان بەکارهێنا. چۆن بەکارمان هێنا؟ لەو ڕۆژانەی کەوا دەوام نەبوو، هاتاین network ی دایرەمان هەڵوەشانەوە، سیستەمەکەی دایرەمان سەر لە نوێ هەڵوەشانەوە، دامان ڕشتەوە کە بگونجێت لەگەڵ سیستەمی تاک پەنجەرەیە. لەسەر ڕاسپاردەی جەنابی کاک قوباد تەبان کەوا ئەبێ هاوڵاتیان دایرەکانی دەوڵەت سیستەمی تاک پەنجەرە بەکاربێنن و ئەوە تازەش نییە یانی چەند ماوەیەکە ئەو ئەو ڕاسپاردەی هەیە بەڵام لەبەرەوەی ئاسان نییە ئێمە فرسەتمان لەوە هێنا و پەیڕەومان کرد ئێستا کە هاوڵاتی دێ ناچێتە چەند ژوورێک دێتە یەک ژوور یەک ئەفسەرە بینێ هەر لەوێ مۆر و ئیمزای بۆ کرێ و ئەڕاتە ماڵەوە بۆیە دیسان کارەکە خێراتر بۆتەوە، دیسان بەریەککەوتن لەگەڵ ئەفسەر و کارمەندانە و لەنێو هاوڵاتیانیش کەمتر بۆتەوە، لەو دووڕەوە قازانجمان کردووە. کارەکە بۆ هاوڵاتیەکەش خێرا بۆتەوە بۆ ئێوەش خێرا بۆ یان لە ڕووی ئێوانێ کارەکان خاوتر بۆتەوە؟ نا لە هەردوو ڕۆکەوە باشە. لە هەردوو ڕۆکەوە باشە، بەڵام تۆزێک ئیستیعابکردنی لە شەرقا ئاسان نییە. ئاسان نییە. لە دوای نەمانی ڤایرۆسی کۆرۆنا ئەچنەوە سەر سیستەمەکەی پێشوو یاخود هەر لەسەر ئەم سیستەمی تاک پەنجەرەیە بەردەوام ئێمە بن؟ بڕیارمان داوە بەهیچ شێوەیە نەگەڕێینە دواوە هەر بۆ پێشەوە بڕۆین. زۆر باشە کاک سالار لە پێشترا پێش ڤایرۆسی کۆرۆنا پرۆژەی mobile team تان هەبوو. بەڵێ وایە. ئەم پرۆژەی mobile team ە لەم کاتی ڤایرۆسی کۆرۆنا و لەم بارودۆخەی ئێستەشا بەردەوامە کە بەڕێوەبەرایەتیەکەی بەڕێزتان وەک هەر بەڕێوەبەرایەتیەکی تر بڵێ ئەوەستا بڵێ دائەخرا ئەکرایەوە داخرا ئەکرایەوە ئەمە بەردەوام بۆ تا ئێستا؟ بەردەوام بووە بۆ نمونە دوێنێ هاوڵاتیەکمان هەبوو هەردوو قاچی نەبوو بڕابەوە بە هۆکاری نەخۆشی، تیمەکەمان چووە ماڵەوە، لە ماڵەوە ئیشەکەی بۆ کرد و گەڕانەوە. بەڵام ڕێکاری تەندروستی پەیڕەوە کردین لە دەستکێش و دەمامک و بەکارهێنانی جێڵ و دوور مەسافەیەک لە نێوان هاوڵاتیەکە و ئەفسەرەکەیا ڕێکارەکان پەیڕەوە کرد. ئەگەر هاوڵاتیەک بیەوێت کە ئەو تیمە سەردانی ماڵەوە بکات چۆن پەیوەندی بە بەڕێزتانەوە کات یاخود چۆن ئاگاداری ئەو تیمە ئەکرێتەوە؟ بەڵێ بە هەر هۆکارێک بێت هی وایە خۆی سەردانەکا یا کەسێکی سەردانەکا هی وایە تەلەفۆنەکا هی وایە لەسەر page ی دائیرە نامەیەکە نێرێت یا ڕوونکردنەوەیەکە نووسێ بە هەر هۆکارێک بتوانێت لەسەر ڕێکارەکانی تەواسولی ئیجتیماعی بە هەر شێوەیەک ئەوەنە بتوانێت بگا بە ئێمە و پەیامەکەی بگەیەنێ ئێمە ئەتوانین خزمەتی کەین. ئەتوان و تا ئێستاش بەردەوامن. لەشتان ساغ بێ و ماندوو نەبن. کاک سالار ئێستا ئەگەر باسێک لە پاسپۆرتی یان بڵێ خزمەتگوزاری خێرا بکەین کە هەند لە ناو خۆمانە بە VIP ناسێنراوە ئەم پاسپۆرتی خزمەتگوزاری خێرایە بۆ کێ دەرئەکرێت و ئەو بڕی پارەی کە لێی وەرەگیرێ چەنە و ماوەی تەواوبوونەکەشی چەنی پێ بەڵێ ئێمە بۆ خۆمان پێمان خۆش نییە ناوی بنێین VIP لەبەرئەوەی بۆ کەسێک نییە و بۆ کەسێک نییە بۆ هەموو کەسێکە یانی تەحدید نەکراوە بۆ هەموو کەسێکە بەغداد دوای ئەوەی سەردانێکی وڵاتی ئەوروپایان کرد لەوێ گەیشتنە ئەوەی کەوا لە وڵاتانی دەرەوەش هەندێک خەڵک هەیە پارەیەک زیاترەدا خێراتر کارەکەی بۆ بۆ تەواوکرێ بە هۆکاری ئەوەی بۆ نمونە کەسێک دێت سەعات نۆی بەیانی ئەڵێ من ئەمشەو سەعات دەی شەو سەفەرم هەیە و ئەمەوێت بە پەلە جەوازەکەم تەواو بێ سیستەمی خزمەتگوزاری خێرا بەکارێنێ 250 هزار رسوماتەدا ئەو مۆرێکی لێ درێ لێ نووسرا الخدمە سەریعە ئەو 250 هزارە بۆ پاسپۆرتی بەغداد بەڵێ بێگومان ئەچێتە حسابێکی مغلقەوە وەسڵەکە شەری خۆیانە خۆیان نێرن ئەچێتە حسابی ئەوانەوە و کە ئەوەیان بینی لە بەغدا یەکسەر لە ماوەی دوو سەعاتا ئەیکەن بە خاوەنی پاسپۆرت و فریای فڕۆکە فڕۆکەکە ئەکەوێت کە لە هەمان ڕۆژا ڕەحلە هەیە. ئەو دوو سەعاتە لە ماوەی دوو سەعاتە سەرجەم کارەکانی لە لای ئێوە ڕایی ئەکرێت و ئەنێرێتە بەغا و دواتر جوابەکەی ئەگەڕێتەوە؟ بێگومان بێگومان لەو مودەیە بەڵێ هەموو شتەکانی تەواو بێ ئەبێ بە خاوەنی پاسپۆرت. بەڵێ زۆر باشە ئێستا ئەگەر باسێک لە ئەو نووسینگانە بکەین کە لە شار و شارۆچکە و قەزاکان کە کراوەتوانێ پێم وابێ تازەترین نووسینگەتان لە چەمچەماڵە ئەم نووسینگەیە لە کەیەوە کراوەتەوانی یاخود کەی دەست بەکار ئەبن؟ بەڵێ لە ماوەی چەند ساڵی ڕابردوودا بۆچوونێک هەبوو لە ناو دایرەکانی پاسپۆرت کەوا ئەبێ سیستەمی مەرکەزی بەکاربێنن بۆ ئەوەی هەموو خەڵک بێتەوە مەرکەز بۆ شارەکە بۆ سەنتەری سلێمانی بۆ سەنتەری هەولێر بۆ سەنتەری دهۆک و لەوێ کار بکەن بێگومان ئەمە ناڕەحەتێکی زۆری بۆ هاوڵاتیان دروست دەکرد کە کاک قوباد جێگری سەرۆکی حکوومەت پۆستی جێگری سەرۆکی حکوومەتی وەرگرت ئەو بۆچوونەی گۆڕی بەوەی کەوا پێویستە دائیرەکان خزمەتگوزارەکان نزیکی هاوڵاتیان کەنەوە لەسەر ئەو بنەمایە کارمان لەسەر ئەوە کرد کەوا بەڕێوەبەرایەتی پاسپۆرتی هەڵەبجە کرایەوە. نووسینگەی پاسپۆرتی ڕانیە لە ڕاپەڕین کرایەوە و پێشتریش لە کەلار کرایەوە لە ئیداری گەرمیان. بە هەمان شێوە کارمان لەسەر ئەوە کرد کەوا ڕەزامەندەکانی بەغامان تەواو کرد بۆ چەمچەماڵ و هەروەها ڕەزامەندی هەولێر تەواو کرا بۆ چەمچەماڵ. کێشەی ئەوە دروست بوو کەوا 330 ملیۆنمان پێویستە بۆ ئەوەی کەوا پێداویستییەکانی ناو بیناکە ئامادە بکەین لە هەموو لە ئەجیزە و پێداویستییەکانەوە 330 ملیۆن دینار. کێشەی نەخۆشی ڤایرۆسی کرۆنا هاتە کایەوە، ئەوە بوو بە هۆکاری کەوا بودجە لە عێراقا تێکچێ و ئەزمەی مالی لە عێراقا دروست بێ، بە هەمان شێوە لە هەرێما ئەوە بوو کێشەی مووچە دروست بوو، بۆیە ئاسان نەبوو ئەو 330 ملیۆنە دابین بکرێ. جەنابی کاک قوباد هەوڵی دا لێرە و لەوێ ئەو کارە تەرخان کرا، هەموو پێداویستیەکان تەواو بوو لەسەر فەرمانی ئەو، ئێستە هەموو پێداویستیەکان ناو بەڕێوە نووسینگەی پاسپۆرتی چەمچەماڵ تەواو بووە و دەرگاکەمان داخستووە، پێویستە تەنها دەرگاکە بکەینەوە بە ڕووی هاوڵاتیانە بۆ ئەوەی خزمەتیان کەین. بۆ ئەو باسە لەم ڕۆژانەیە کۆبوونەوەیەکمان هەیە لە هەولێر لەگەڵ وەزیری ناوخۆی هەرێمە بە ناوی دەڤەری چەمچەماڵەوە بە ناوی کیمیاباران ئەوانەی ئەو هاوڵاتیانی کیمیاباران کران لە چەمچەماڵ ئەنفال کران ڕاگوێزران داوا لە جەنابی وەزیر ئەکەین لەو کۆبوونەوەیە کەوا تەلەفۆنمان بۆ بکا بۆ بەغا بۆی تیمێک بێت دیسان دەرگای دایرەکە بکاتەوە بەڕووی هاوڵاتیانە چاوەڕێ ئەو ڕۆژە ئینشەڵا لەم نزیکانەیە ئەویش ئەگەر هاوڵاتیەکی ئەگەر بە نمونە باسیکەین هاوڵاتیەکی چەمچەماڵ یاخود کەلار یا هەر شوێنێکی تر بێت دانیشتوی سلێمانی بێت ئەبێت جارێکی تر بگەڕێتەوانێ بۆ شوێنەکەی خۆی بۆ ئەو نووسینگەی یاخود دەتوانێت لە لای ئێوە مامەڵەکەی ڕایکات. بەڵێ ئەگەر هەر کەسێک دانیشتوی سلێمانی بێ ئەتوانێ لە سلێمانی بیکا، ئەوەی دانیشتوی چەمچەماڵ بێ ئەوکاتە لە چەمچەماڵ، ڕانیە لە ڕانیە بەپێی شوێنی دانیشتنیان. کەواتە یانی توانیوێتی ئەو نوسینگانە کارئاسانیەک بێت بۆ ئێوە و load ێک لەسەر ئێوە کەم کاتەوە؟ بێگومان زۆریش، چونکە سنوری چەمچەماڵ بۆ نمونە زیاد لە 200 هەزار هاوڵاتی تیایە، بێگومان ئەو ڕێژەیە ئیتر نایەتە لای ئێمە لای خۆیان کاریان بۆ ئەکەن، لە ڕانیە هەموو دەڤەری ئیداری ڕاپەڕین لەوێ بۆیان ئەکەن، پارێزگاری هەڵەبجە لەوێ، بێگومان ئاسانکاریەکی زۆر بۆ ئێمە کراوە. ئێستا کە نووسینگەی چەمچەماڵ کراوەتەوە کارمەندی تایبەت بە نووسینگەکەی بۆ دابین کراوە یاخود وەکو هەڵەبجە و پێم وابێ ڕانیەش وابووە تیمێک لە لای بەڕێزتانەوە ئەچێتە ئەوێ کارەکان ڕایەکاتەوە گەڕێتەوە؟ شێوازی کارکردنی ئێمە لەو شوێنانە هەمووی وابووە بە چەمچەماڵیشەوە وابێت ئێمە ماوەی مانگ و نیوە تا دوو مانگ تیمەکانی ئێمە ئەچنەوێ تاکو ئەو ئەفسەر و کارمەندانەی لەوێن فێریان ئەکەن کە ڕاهێنان تەواو بوو ئەو کاتە ئێمە ناگەڕ ناچینەوە چەمچەماڵ خۆیان کاری خۆیان ئەکەن لە هەڵەبجە و ڕانیەش وامان کردووە بەڵام لە ڕانیە زوو تەواو بووین لەوە. ئێستا هەڵەبجە کارمەندی تایبەت بە خۆی هەیە یان هەر تیمەکانی بەڕێزتان تەنها لە هەڵەبجە ماوە لە ڕانیە لە ڕانیە و کەلار ئەو کێشانە زوو تەواو بوو بە لە چەمچەماڵیش ئەمڕۆش کۆبوونەوەیەکمان هەبوو لەگەڵ قایمقامی چەمچەماڵە کاک ڕەمەک لەسەر ئەو باسانە لەوێش کێشەمان نابێت زوو تەواوە بین زوو ئێمە ئەگەڕێینەوە بەس لە هەڵەبجە تەنها هۆکاری ئەوەی کەوا بۆ ئێستا ئێستەش لە ماوەیەکی هەڵەبجە زۆری بەسەرا بەڵێ ڕۆشتووە. هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەوەی بۆ ئەوەی پارێزگای هەڵەبجە بۆ خۆی پارێزگایەکی نوێیە و میلاکیان کەمە میلاکی بەڵێ. مۆزەفیان کەمە بە شێوەیەکی گشتی لە هەموو دام و دەزگاکانە بۆیە ئەوە هۆکارێکە تاکو ئێستا ئێمە سەردانی هەڵەبجە ئەکەین ڕۆژانە. ماندوو نەبن. کاک سالار ئەگەر بە کوردیش بێ پێم خۆشە باسێک لەو پێداویستیانە بکەین کە ئەگەر کەسێک بێوێ پاسپۆرت دەربێنێ پێداویستیەکان چین کە بێ کەسێک لەگەڵ خۆیان بیێنێت؟ بەڵێ پێداویستیەکان زۆر ئاسانە ئەوەی کە هەموو هەمانە یا پتاقەی نیشتیمانیە کارتی نیشتیمانی لەگەڵ کارتی زانیاری ئەگەر نەشی بوو جنسی عراقی و هەوێ حوال مەدەنی و کارتی زانیاری ئەوەی کە هەموومان ئەبێت هەمانە. ڕاستەوخۆ بێنێتە لای خۆتان یانی هیچ فۆڕمێک شتێک نیە لە ڕێگەی ئۆنلاینەوە بتوانێ پڕی کاتەوانێ بۆ کارئاسانی؟ ڕاستەوخۆ ئەچێتە لای سکاڵانووسەکان لای سکاڵانووسەکان دۆسێکەی بۆ دروست دەکەن و دێتە ژوورەوە بۆ لای ئێمە ئێمە لە خزمەتیان ئەبین ئەشتوانێ بۆ خۆی لەسەر سیستەمەکە ئۆنلاین پڕی کاتەوە بەڵام هەندێک کێشەی لە چیا دروست دەبێ مەسەن تۆ لە ماڵەوە دانیشتووی ئەتەوێ ئۆنلاین پڕی کەیتەوە نەچیتە لای سکاڵانووسەکان ئەو کاتە سیستەمەکە داوای چەکی بانقەکەت لێ ئەکا 25 هەزارەکە داوای ژمارەکەت لێکا تۆ نیتە بۆیە ناتوانانی پڕیکەیتەوە ئەبێ ڕۆژی پێشتر ئەبێ ڕۆژی پێشتر تۆ چەکەکەت بڕی بێ لە بانقەکە و لات بێ لە ماڵەوە بۆ ئەوەی تۆ پڕیکەیتەوە کە ئەوت کرد ئیتر کێشەت نابێ. بۆ دەرکردنی پاسپۆرت بۆ مناڵ ئەمەیان چۆنە؟ ئەکرێت دایک و باوکەکە بڵێی مناڵەکە نەبن لەگەڵ خۆیانە تەنها دایک و باوکەکە لە وەکیلیەوانێ ئەم پاسپۆرتەی دەربێت یاخود وا پێویستە کا مناڵەکە ببرێ لەگەڵ خۆیان؟ پێویستە هەموو کەس کە ئەبێ بە خاوەنی پاسپۆرت لە هەر تەمەنێکا بێ هەر سەردانی دائیرەی پاسپۆرت لە هەر شارێک بکا قەزا و ناحیەکان بێ شارەکان بێ بکا بۆ لەبەرئەوەی کامیرەیەک هەیە ڕەسمی ئەو هاووڵاتیە ئەو مناڵە ئەگرێ لە چ تەمەنێکەوە بۆ مناڵ دەرێت؟ لە لەو ڕۆژەی لە دایکەوە بێ لە یەک ڕۆژەوە. ئەتوانێت ڕۆژەوە ئەتوانێت. بەڵێ باشە کاک سالار یەک شتێکی تر ڕەنگە هەندێک لە مناڵ هەبێت کە دایک و باوکیان جیابوو بێتنەوە لە کاتی ئەم جیابوونەوەیە مناڵەکەیان لای دایکێتی یان لای باوکێتی ئەگەر مناڵەکە لای دایکی بێت لە کاتی دەرهێنانی پاسپۆرتا پێویست بە باوکیەکات پێویست بە وجودی باوکیەکات؟ تاکو ئێستا لە عێراقا وەلی ئەمر باوکە هەر پێویستە باوکی ڕەزامەندی باوکی هەبێت یا بێ باوکی بێ لەگەڵیا ئەگەر هاتوو کێشەیەک هەبوو لە نێوانیانە ئەو کاتە ئەبێت ڕەزامەندییەک لە دادوەرەوە بێنێت کێشەکەی چارەسەر ئەبێت. ئەگەر باوکەکە بۆ نموونە لە کوردستانە یاخود لەو شوێنانە بێت کە پاسپۆرتەکەی لێ دەرێنرێت؟ بەڵێ بۆ هەمانە بۆ نموونە لەم ڕۆژانەیە کەسێکی وامان هەبوو لە دەرەوەی وڵات بوو ئەچێت سەردانی سەفارەت ئەکات لە فەرەنسا بۆ نموونە یا لە ئیتالیا سەردانی سەفارەت ئەکا وەکالەتێک ئەکاتەوە بۆ دایکی بێ بۆ برای بێ بۆ خێزانی بێ بۆ دراوسێیەکی بێ بۆ هەر کەسێ بێ وەکالەتێک هاتەوە لە وەکالەتەکەیا ئاماژە بەوە دا کەوا ڕەزامەندە بە دەرهێنانی پاسپۆرت بۆ مناڵەکەی بە ناوی فڵانی کوڕی فڵانەوە و ئەو وەکالەتە بە پۆستا دێتەوە و ئەو کەسە ئەیهێنێت و ئیشەکەی بۆ ئەکرێت. ئەگەر کەسێک ناوی دووبارە یاخود ڕەنگە زۆرجار ناوەکەی شوبهەی بۆ نمونە داعشی لێ بکرێ یاخود کارێکی تیرۆرستی لێ بکرێت ناوەکان دوورە دووبارە بن یاخود لەیەکەوە نزیک بن ئەو کاتە چارەسەر بۆ کەسانە چیە بێت؟ بێگومان هەموو ئەو شتی وا ڕوویاوە؟ بێگومان هەموو ئەو کەسانەی کەوا داوا کراون لەلایەن دادوەرەکانەوە و بە نووسراوی فەرمی بۆمان دێ لە ڕێگەی مەراکزی پۆلیسەوە داخل سیستەمەکرێت ئەچێتە سیستەمەوە لە هەموو عێراقا و ئەو کەسانە ناوێت چێتە black list ەوە کە چوە ناوی black list ەوە سیستەمەکە ڕێگە نادا ئۆتۆماتیکی ڕێگە نادا ئیشی بۆ بکرێ و ئەو کەسە داوای ئەوەلیاتی لێکەین لێکۆڵینەوەی تیاکەین کە زۆر جار بەوەی کەوا کە نزیک بوو ناوەکان لە یەکەوە یا هاوشێوەی هەبوو ئەڵێن جنسیە و تەسکەری باوکیشێ بێنە کە سەیرەکەین و نێرین بۆ بەغا کێشەکەی چارەسەر ئەو کاتە پێویست بە تەسکەرە و جنسیەی باوکیەکات بۆ ئەوەی چونکە خاصە ناوە عەرەبیەکان زۆر عەبدوڵا محەمەد عەلی دووبارە بێتەوە کە جنسیە و تەسکەرەکەی باوکی هێنا ئەینێرین بۆ بەغا خۆی کۆتایی ئەی بۆ کەسێک ئەگەر پاسپۆرتەکەی ون بوو بێت یاخود دڕا بێت یان زۆر جار ڕەنگە خانمان بیکەنە خەسالەوە بشۆرێت لەو کاتەیە چارەسەرەکە چییە بێت یاخود ڕێکارەکان چیە بێ بۆ دەرکردنەوەی؟ ئەو ئەو باسە تەبان بە بە مێژووی پاسپۆرت زۆر بە ناڕەحەتی ڕۆشت یەکەم جار ئەوانە هەمووی پێویست بوو بچن بۆ بەغا و چەند جارێکە چوون بۆ بەغا. هاوڵاتیەکە خۆی ئەچوو بۆ ئەبوایە بەغا. بچوایە بۆ بەغا و چەند جارێکیش بچوایە بۆ بەغا و پارەیەکی زۆری خەرج دەکرد لەو بەغایە و زۆر کەسیش نەیەوێرا مەجبور وازهێنا. دوای ئەوە بە هەوڵی پەرەمەنتاران و حکومەتی هەرێم ئەوە بوو وا کرا کەوا بێتەوە شارەکان. کە هاتەوە شارەکان ئەو دەسەڵاتە هێشتا کێشەی زۆر تیا بوو پێویست بوو شەش دایرەی جیاواز بکا. لێوان لە نێوان حاکم و شوڕتە و ئێمەیا شەش دایرەی جیاوازێ کرد و ماوەشی زۆری پێچوو پانزە ڕۆژ پانزە ڕۆژێکی پێچوو. دوای ئەوەی دراسەیەکی ئەوەمان کرد لەگەڵ جەنابی کاک قوباد قسەمان کرد کەوا ئێمە پێویستە هاوکەس ئاسانکاری بۆ بکەین بەڕێزی لەگەڵ ڕیاسەی مەحکەمە قسەی کرد لەگەڵ ئێمەیا گەیشتینە ئەوەی کەوا ئێمە لە جیاتی ئەوەی ئەم هاوڵاتیە بچێتە شەش دایرە عەکسمان کردەوە شەش دایرەکەمان هێنایە یەک شوێن هاوڵاتیەکە ئێستا تەنها دێتە زۆر ئاسانە ئێستا هاوڵاتیەکە تەنها دێتە جەوازات لە لە ground ی جەوازات بینای جەوازە لە ground ەکە مەحکەمەی لێیە پۆلیسی لێیە هەموو شتێکی لێیە ئەو دایرانە هاتوونەتەوێ بە هەموویانەوە خزمەتی هاوڵاتیەکەکەن زۆر زۆر ئەو کەسانەی کە لە ئەوروپا هەر بۆ علمی جەنابت تەنها دایرەیە لە هەموو عێراقا ئەوە هەموو کۆ کردبێتەوە بە مەحکەمەشەوە لە هیچ شوێنیکەوە نییە. نەکراوە. ناکرا نییە ئەو فکرەیە نییە نا. دەستان خۆش بێ ماندوو نەبن کاک سالار ئەو کەسانەی کە ڕۆشتونەتە ئەوروپا ڕەنگە لەوێ ڕەگەزنامەیان وەرگرتبێت یاخود بڵێ پاسپۆرتی ئەویان هەبێ ئەکرێت کەسێک دوو پاسپۆرتی هەبێ یاخود ئەو کەسانی کە کوردستان یا عێراقیان بەجێهێشتووە ڕۆشتون بۆ وڵاتێکی تر پاسپۆرتەکانیان چی لێ هەیە لێیان ئەسەندرێتەوە؟ نا ئەوەی کە چووە پاسپۆرتەکەی پێ بووە پاسپۆرتەکەی بردووە لەگەڵ خۆیان بەڵام هەندێکیان کێشەی چیان هەیە بۆ نمونە ئەو کەسانەی کەوا لە دەروی وڵاتن ئیقامەیان وەرگردووە یا جنسیان وەرگردووە یا خوێندنیان تەواو کردووە ماستەر و دکتۆرایان لەوێ تەواو کردووە سەیرەکەی جاری وا هەیە لەوێ شێوازی نووسینی ناوەکەی بۆ نمونە عەبدوڵا توانی بە چەند شێوەیەک بینوسی ئەحمەد بە چەند شێوەیەک شەهاب بە چەند شێوەیەک شێوازی ناوەکەی spell ەکەی بە شێوەیەک نووسیوە یا لەقەبێکی بۆ خۆی داناوە لەوێ بۆ نمونە لێرە لەقەبی نییە لەوێ دایناوە یا لێرە لەقەبێکی هەیە بۆ نمونە لەقەبی جافە. عەشیرەتی جافە بەڵام لەوێ جافی نەنووسیوە شتێکی کەی نووسیوە ناوێکی کوردی لە رەقەبی خۆی داناوە ئەتوانێ بە پێی یاسا تەبەن جاران ئەوانە نەبوو بەڵام ئێستا بە پێی یاسا مافی خۆیەتی بێت ئەو لەقەبە هەڵبژێرێ کەوا ئیختیاری کردووە لە ئیقامەکەی یا لە شادە دیراسەکەیا و هەروەها ئەو spell ەش هەڵبژێرێ کەوا لە ئیقامەکەیا هەیە یا لە شهادە دیراسەکەیا هەیە. بەڵێ باشە پاسپۆرتێک پێم وابێ بە شێوەی شێوە یاسایەکە گەر شەش مانگی مابێ ناتوانێ ئەو کەسە سەفەر کات دروستە؟ بەڵێ. ئەگەر کەسێک پێشتر ڤیزەی وەرگرتبێت بەڵام سەفەرەکەی نەکردبێ لە دوای ئەوەی کە کاتێ تەماشای پاسپۆرتەکەیەکە کاتی نزیک ئا بڵێ نزیک بۆ تۆ لە شەش مانگ کەمتری ماوە ئەو کاتە چارەسەر چێ بێ بۆ کەسان زۆر کەسە خاستەنوانەی گەشت زۆرەکەن زۆر کەسەیە وایە ڕەنگە لەم کاتی ڤایرۆسی کۆرۆنا زۆر تووشیەوە بەڵێ زۆر کەس وایە من خۆشم بە هەمان شێوە ئەوهایە هاوڵاتێکە بۆ نمونە ڤیزێکی وەرگردووە دو ساڵ ڤیزەکەی لەسەر پاسپۆرتەکەیەتی دو ساڵ سەیرەکات پێنج مانگی تیا ماوە ناتوانێت گەشت بکات پاسپۆرتەکە پێنج مانگی تیا ماوە بەڵام وەرەقەی ڤیزەکەی سەر پاسپۆرتەکەی دوو ساڵە ئەو کاتە دێت سەردانی ئێمە ئەکات داوای پاسپۆرتێکی نوێکات پاسپۆرتە نوێەکەی وەرەگرێت پاسپۆرتە کۆنەکەش هێدەینەوە هەردوو پاسپۆرتەکە چونکە تازەکە ڤیزەی لەسەر نییە کۆنەکە ڤیزەکەی لەسەرە بۆ دوو ساڵ هەرچی پێکەوە لە فڕۆکەخانە تەسلیمی ئەفسەری فڕۆکەخانەیەکات کە ئەبینێ ڤیزەکەی دوو ساڵی تایە و ئەم پاسپۆرتەش نوێیە گەشتەکە ئەکات. کێشە دروست نابێت و ئەو کاتە نە ڤیزەکە و سەفەرەکەی نافەوتێت باشە ئێ کاک سالار کۆتاشت پێم خۆشە ئاماژە پێ بکەین پرۆژەیەکتان هەیە وەرگرتنی یەکەی نیشتەجێبوون بۆ کارمەندانی بەڕێبەرایەتی پاسپۆرتی سلێمانی ئەم پرۆژەیە لە ئێستا گەیشتۆتە کوێ و چەند کارمەند لێی سوودمەند دەبێت؟ بەڵێ لەگەڵ پرۆسەی هەڵبژاردندا کاک قوباد نامەیەکی هەبوو بۆ هاوڵاتیانی کوردستان کەوا پێویستە هاوڵاتیانی کوردستان ببن بە خاوەنی یەکەی نیشتەجێبوون بۆی خۆیان و خێزانیان تیا بحاوێنەوە. لەسەر ئەو بنەمایە کارمان لەسەر ئەوە کرد کەوا چۆن ئێمە ببین بە خاوەنی یەکەی نیشتەجێبوون بۆ ئەفسەر و کارمەندانمان. لەوەتی پاسپۆرتی سلێمانی دروست بووە کەس لە ئەفسەر و کارمەندان لە جێگری بەڕێوبەرەوە تا مودیرەکە تا کارگوزارەکە نەبوون بە خاوەنی یەکەی نیشتەجێبوون بەس بەندە بوو ئەویش کاتی خۆی من ئەفسەری ئاسایش بووم بۆیە لەوێ بووم ئەینا ئەوانەی کەسیان نەبوون لێرە بۆیە کارمان لەسەر ئەوە کرد چۆن پاداشتی ئەم ئەفسەر و کارمەندە بدەینەوە کەوا ماوەیەکی زۆرە بە خزمەتی ئەم شارە خۆشەویستەیان کردووە بەم شێوەیە کارمان لەسەر ئەوە کرد کەوا لە هەولێر بتوانین ئەو ڕەزامەندیانەی یا ئەو دایرانەی کەوا پێویستە بۆ وەرگرتنی یەکەی نیشتەجێبوون بەدەستی بێنین. توانیمان لەوێ ڕەزامەندیەکان بەدەست بێنین و وەختیکی باشی ویست و ئێستا هێناومانەتە سلێمانی. دوێنێ خۆشبەختانە لەگەڵ جەنابی پارێزگاری سلێمانی کاک دکتۆر هەڤاڵ و هەروەها بەڕێوەبەرایەتی گشتی ئیستیسمار کاک عەزیز کۆبوونەوەیەکمان ئەنجامدا بۆ ئەوەی پلان دانێین چۆن کار لەسەر ئەمە بکەین بەشەکەی سلێمانی تەواو بکەین ئێستا ئیشی هەولێرمان نەماوە بە سلێمانی ماوە قەرارە ڕۆژی یەکشەممە لەگەڵ دیسانەوە لەگەڵ شارەوانی سلێمانی دانیشین بۆ ئەوەی پارچەیە زەوی تەرخان کرێ بۆ ئەو پرۆژەیە زەوی تەرخان ناکرێ بۆ ئەفسەر و کارمەندەکە بەڵکو بۆ پرۆژەکە تەرخانەکرێ بۆ ئەوەی یەکەی نیشتەجێبوونی بۆ دروست کرێ بۆ نمونە بە ڕوو بە پارچە زەوی وەری ناگرن بە یەکەی نیشتەجێبوون بە خانووی بۆ نموونە 200 مەتر بۆ ئەفسەر و کارمەندەکە تەرخان ئەکرێ. وردەکاریەکانتان لایە کاک سالار چۆنە یاخود؟ وردەکاریەکە کار لەسەر ئەوە ئەکەین کەوا بە قستی درێژخایەن بێ بۆی بگونجێ لەگەڵ گیرفانیانە بەڕاستی خۆت دەزانی ئێستا مووچە دواکەوتووە و گیرفانی هاوڵاتیان و کارمەندانیش چۆنە بۆیە ئەبێ قستی درێژخایەن بێ هەروەها ئەبێ بتوان عقار وەرگن پێوەی بۆ ئەوی بتوان تەواوی کەن بە هەموو شێوەیەک هەوڵەدەین کەوا شێوازێک بێ بگونجێ لەگەڵ ئەفسەر و کارمەندان و تەبعەن عەسکەری و مەدەنی ئەگرێتەوە هەموو شی ئەگرێتەوە. بە شێوەیەکی گشتی هەموان وەری ئەگرن یاخود لەسەر بنەمای خزمەتە یان چۆن ئەم وەرگرتنە؟ پرۆژەکە پرۆژەکە ئێمە وا کارمان لەسەر کردووە کەوا بتوانین هەمووی وەریگرێ مەدەنی و عەسکەریەکانیش وەرگرێ بەڵێ. زۆر باشە دەستەکانە خۆش بێ و ماندوو نەبن لە ئێستەوە پیرۆزیان بێت زۆر سپاس زۆر سپاس بۆ عەمید سالار عەبدوڵڵا کە بەڕێزیان بەڕێوەبەری گشتی پاسپۆرتی سلێمانی لە بەشی پرۆگرام لەگەڵمان بوون بەڵێ خۆشەویستان ئەچینە لای یەکێک لە بڕگەکانی بەرنامەکەمان ئەویش ڕێنمایی پەروەردەییە تایبەت بە منداڵانی خاوەن پێداویستی تایبەت کە لەلایەن منداڵپارێزی کوردستانەوە ئامادەکراوە فەرموون پێکەوە با بینەری بین. ئەمڕۆ باسی ڕاهێنانێک ئەکەین، ڕاهێنانی شازی فێرکردنی شێوە ئەندازەییەکان. بە کۆمەڵێک کەرەستەی سادە ڕاهێنانەکە خەینە ڕوو بۆ ئەوەی هەر بەڕێزێک بتوانێت لەگەڵ مناڵەکەیا لە ماڵەوە ئەم ڕاهێنانانە دووبارە بکاتەوە. ئەمانە. شێوە ئەندازەیەکان سێگۆشە، چوارگۆشە، لاکێشە لەگەڵ بازنە هەمووی ئیعتیادی بە مقابا بڕاوە و دواتر بۆیە کراوە. ئێمە توانین بە چەندین شێواز ڕاهێنانەکە ئەنجام بدەین بۆ نمونە لەسەرم شێوازە وەرەقەیە وەرەقەی A4 شێوە ئەندازەیەکە کێشی مناڵەکە بۆیەی بکات دواتر دەتوانین بە مقەست بیبڕین شێوازی تر زۆرە ئێمە ئەمڕۆ ئەم دوو شێوازە جێبەجێ بکەین لە ڕاهێنانەکەمان چۆنی ئافرین بەندی بەندی ئەمە شێوە ئەندازەیەکان ئەمە چییە؟ چوارگۆشە چوار چوارگۆشە ئالێرا بۆم دانێ ئافرین ئەمە چییە؟ لاکێشە ئافرین ئەمە بازنە ئەمە چیە بەندی؟ سێگۆشە ئافەرین ئادەی بەندین بازنەم بەرێ ئافەرین بەندین دەست خۆش چوارگۆشە کامەیە؟ دەست خۆش ئادەی بەرزی کەرەوە دەست خۆش کامە لاکێشەیە بەندین؟ دەست خۆش ئەمە لاکێشەیە سێگۆشە دەست خۆش ئەوە سێگۆشەیە بەندی ئادەی بازنەم بەرێ ئادی بەرزی کەرەوە ئەمە چییە؟ بازنە ئافەرین چوارگۆشەم بەرێ بەندی چوارگۆشە دەست خۆش لاکێشەم بەرێ ئافەرین سێگۆشە دەست خۆش ئافەرین بەندین ڕەسمی شێوەندازیەکان بکێشین ئەها ئەمە چییە؟ سێگۆ شە هەندێ بۆم گەێنە بە یەک ئافەرین ئەمە چییە؟ سێگۆشە دەی سێگۆشەیەکم بۆ بکە دەستی بێنە ئاوا ئافەرین دەی خۆم بگەیەنە بە یەک دەست خۆش ئافەرین بەندینا بۆم بۆیاکەی سێگۆشەکەم بۆ بۆیەکە بۆیەکە ئافەرین بەندی خۆش بەندی ئافەرین باش دەست خۆش مقەستەکە توانی بۆم ببڕی سێگۆشەکەم بۆ ببڕە ئافەرین ئافەرین بەندین دەست خۆش. دەست خۆش دەی چارگۆشەکەم بۆ بۆیەکە ئافرین دەست خۆش قەستەکە بۆم ببڕە ئەو مناڵە خۆشەویستە ئەنجامماندا ئەتوانین ئێستا دووبارەی کەینەوە یاخود زیاتر شەرحی پێ بەین سەرەتا شێوە ئەندازەیەکان بە مناڵەکە ئەناسێنین یەکێک بۆی دائەنین دواتر داوای لێکەین ئەوەش بەپێی ئاستی مناڵەکە بۆ نمونە ئەگەر ئاستی مناڵەکە سەرەتا بێت ئێمە هەر چوار شێوەکەی بۆ دانانی دوو شێوەی بۆ دانی بۆ نمونە سێگۆشە و. بازنەی بۆ دانین سەرەتا فێری ئەم دوانەیەکین دواتر کە لەما باش بوو ئەتوانین شێوەیەکی تری بۆ زیاد بکەین ئەم تەریقەیە تەریقەیەکی زۆر باشە لەسەر وەرەقەی A4 وەکو ئەنجامماندا شێوە ئەندازەیەکە بکێشرێت بۆ نمونە سێگۆشە ئەکێشین ئەمە هەم تەرکیزی زیاتر ئەکاتە سەر شێوەکە چونکە مناڵەکە گۆشەکانی سێگۆشەکە بە یەکە گەیەنێت بەسەر هێڵەکە ڕاتەوە دواتر بۆیەیەکات بەم شێوازە کە سێگۆشەکە کێشێت پاشان کە هەڵەسێ بە بۆیەکردنی بەردەوام تەرکیزی لەسەر شێوەکەیە یعنی ئیتاری ئەم شێوە ئەندازەیە کە سێگۆشەیە وەری ئەگرێت وێنەکەی ئەچێتە مێشکەوە باشتر فێر کاتێکیش شێوە ئەندازەیەکە ئەبڕێت بەسەرهاتنەوەی ئەمە هەر وەکو ڕاهێنانی شێوە ئەندازەیەکە فێرە بێ وە هەم بۆ دەست و پەنجە و بەیەکەوە بەستنی چاو و دەستی ئەو مناڵەکە لە هەمان کاتە ئەی بڕێت و شێوە ئەندازەیەکە شۆرەگرێت سوودی زۆرە بۆ ئەوەی کە ئەو مناڵە خێراتر فێری ئەو شێوە ئەندازەیە بێت و ڕێگای تریش زۆرە بۆ ئەوەی کە ئەو ڕاهێنانە ئەنجام بدرێت لەگەڵ هەڵ مناڵەکە لە ماڵ. بەڵێ ئازیزان لە تەوەری دووەمی پڕۆگرامەکە لەگەڵتان بەردەوام بین ئەویش وتمان گفتوگۆکردن ئەبێت لەسەر پەروەردەکردنی منداڵ لە سەردەمی تەکنەلۆژیادا بەو پێی کە ئێستا تەکنەلۆژیا زۆر بەرەو پێشەوە ڕۆشتووە ئامێرە ئەلکترۆنیەکان زیادی کردووە سمارتفۆنەکان زیادی کردووە گەورە و بچووک ئەم ئامێرە ئەلکترۆنیانە بەکار دەهێنێ جگە لەوەی کە باس لە کاریگەریە خراپەکانی بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنیەکان و سمارتفۆنەکان دەکەین بەڵام ڕەنگە کاریگەریەکەی بۆ گەورە بە بەراورد بە منداڵ کەمتر بێت کاریگەریەکانی لەسەر منداڵ زیاتر لەبەر ئەوەی کە منداڵان بە بەردەوامی لە گەشەکردنا کە ڕەنگە ئەمە کاریگەری هەبێت لەسەر گەشەکردنی یاخود کاریگەری هەبێت لەسەر وەستاندنی گەشەکردنی لە هەمان کاتدا جگە لەوەی کە باس لە کاریگەریە خراپەکانی بەکارهێنانی ئامێرە ئەلکترۆنی و تەکنەلۆژیاکانەکەین باس لە ئەرکی دایکان و باوکانیش دەکەین کە لەم بارودۆخەدا یاخود لەم کاتەدا و لە لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆژیا و زیادبوونی ئامێرە ئەلکترۆنیەکاندا ئەرکی دایکان و باوکان زیاد دەکات کەواتە ئەرکی دایکان و باوکان لەم کاتەدا چی دەبێت یاخود چی بکەن و چۆن پەروەردەی منداڵەکانیان بکەن بۆی کە پەروەردەیەکی تەندروستی منداڵەکانیان بدەن کە کاریگەریەکی باشی هەبێ یاخود داهاتوویەکی ڕوونی منداڵەکانیان دیار بێ بۆی کە لەسەر ئەم بابەتە بەوردی گفتوگۆ بکەین ئەمڕۆ بە خۆشحاڵیەوە میوانداری مامۆستا ئەکبەر غەریبمان کردووە کە بەڕێزیان نووسەرن لە بواری پەروەردە مامۆستا ئەکبەر سڵاو لێ بێ ئەم کاتەو باش. زۆر سپاس بۆ تۆ. زۆر سپاس سپاس بۆ ئامادەبوونت مامۆستا ئەکبەر هەمیشە وتراوە ئەگەر بتەوێت کۆمەڵگا بگۆڕیت یا کۆمەڵگا بەرەو پێشەوە بەریت وا پێویستەکە لە مناڵەوە دەست پێ بکەیت کەواتە ئێمە چی بکەین بۆ ئەوی کە پەروەردەیەکی تەندروست بدەین بە مناڵەکانمان؟ زۆر سپاس سپاس بۆ جەنابت و بۆ ستافە بەڕێزش. سەرەتا پێویستە ئێمە ئەوە بزانین پەروەردە داینەمۆی وەگەڕخستنی هەموو گۆڕانکارییەکە لە کۆمەڵگا ئەگەر بە شێوەیەکی سەلیم و باش و تەندروست ئەدا بکرێت لە کۆمەڵگادا. ڕۆڵی پەروەردە ڕۆڵێکی زۆر گەورە و گرانە بەڕاستی بە دایکی هەموو شتەکانی تر دانرێ لە ناوەوەی مرۆڤدا. بە نمونە ئەگەر ئینسانێک بەڕاستی پەروەردەیەکی باشی هەبێت تەواوی شتەکانی ژیانی بۆ باشە بێ ئەگەر ئینسانێکیش بە پێچەوانەوە پەروەردەیەکی خراپ پێ پێ زۆربەی شتەکانی ژیانی بۆ خراپە بێ بۆیە ڕۆڵی پەروەردە لە ئینسانە پێگەی پەروەردە لە ئینسانە پێم وایە زۆرترین جوگرافیای لە دەروونی مرۆڤدا داگیر کردووە ئەگەر هەر کەسێ خاوەنی ئەو جوگرافیا بە تۆکمەی و بە بە ئەرێنی و بە باشی زەبت و ڕەبتی بکا بە شێوەیەکی گونجاو لە ناخی خۆیا تەرتیبیان بکا و ڕێکیان بخا بەڕاستی هەم سوودمەند دەبێ بۆ ژیانی خۆی هەم بۆ چواردەورەکەی خۆی. یەعنی بۆیە مەبەستمان لە سەرەتا بەڕاستی جەخت لەوە بکەینەوە کە پەروەردە بڕبڕەی پشتی بڕبڕەی پشتی تەواوی شتەکانی ژیانی مرۆڤایەتیە یەعنی ئێمە بەڕاستی گەر پەروەردەیەکی باشمان نەبێ لە ماڵەوە شیاوی ئەوە نین بێینە دەرەوە پەروەردەیەکی باشمان نەبێ بەڕاستی ژیانێکی باشمان نابێ بەکاملی بۆیە زۆر گرنگە ئێمە هەموومان بە گرنگیوە بڕوانینە کایەی پەروەردە، کایەی پەروەردە دایکی تەواوی شتەکانە. ئەو کەسانە یاخود ئەو لایەنانەی کە ئەرکی پەروەردەیەکی تەندروستی مناڵێکیان ئەکەوێتە ئەستۆ کێن؟ بە پلەی یەک کێ ئەرکی بەرپرسیارێتیەکەی خۆی لە ڕاستیا منداڵ کاتێ ئەکەوێتە ناو کۆمەڵگاوە بە تایبەت کۆمەڵگەی کوردەواری ئەکەوێتە بەردەم سێ فیلتەر لە پەروەردەی جیاواز جیاواز لە ناو کۆمەڵگە واقعی خۆمانم بۆ باسەکەم یەکێکیان بە نمونە خێزانە دووەمیان بە نمونە قوتابخانەیە سێیەمیان کۆمەڵگەیە. بەڕاستی ئێمە لە هەمووی گرنگتر. کەواتە خێزان لە پلەی یەکەمایە. خێزان پلەی یەکەمی یەعنی هەنگاوی یەکەمی پەروەردەکردنی ساوایەک مناڵێک ئەکەوێتە ئەستۆی خێزان. یەعنی هەنگاوی دووەمیان قوتابخانەیە، سێیەمیان کۆمەڵگایە. ئێمە بەداخەوە ئەگەر تەماشا بکەی لە هەموو لایەنەکانمان لەو سێ سەکتەرەوە، لەو سێ لایەنەوە، لەو سێ جانبەوە بە ڕاستی کەموکوڕیمان تێدایە، کەمتەرخەمیمان تێدایە، نادڵسۆزیمان تێدایە، ناهۆشیاریشمان تێدایە. یەعنی بە ڕاستی وەکوو خۆی، وەکوو مرۆڤێک، وەکوو کاڵایەکی گەورە و بەنرخ، وەکوو شتێک مامەڵە لەگەڵ مناڵێکا ناکەین کە لە سبەیا، لە ئایندە ئەیخەینە ناو ئەم کۆمەڵگاوە، خێر و شەڕەکەی بەر هەموومان ئەکەوێ، پشکی خێر و شەڕەکەی بەر هەموومان ئەکەوێ. یەعنی بە پێی پێویست، بە مرۆڤانە، بە بە ویژدانێکی قایم و قۆڵەوە لە ئایندەی ئەم مناڵانە ناڕوانین، بۆیە تۆزێ خەمساردین لە پەروەردە کردنیانە. بەداخەوە ئەگەر دیقەتت دابێ لە خێزانەکانی ئێمە بە گشتی ئەوەنەی خەمی بەخێوکردنیمان ئەوەنە خەمی پەروەردەکردنیمان نییە. پێش ئەوەی مناڵێک لە دایک بێ ئێمە بە ڕاستی ئەچین جۆلانەی بۆ کڕین، جل و بەرگی بۆ کڕین، تەواوی شتەکان مادیەکان هەندێک جار ژووری تایبەتی بۆ دائەنێین، تەواوی ئەو شتانەی ئەو وەسائیلانەی کە بۆ ڕۆژانە لە ڕووی مادیەوە بەکاری ئەهێنێ بۆی دابین ئەکەین هێشتر لە دایک نەبووە. بەڵام بەداخەوە بیر لەوە ناکەینەوە ڕۆژێک لە ڕووی بیرکردنەوە پێشی بکەوین لەوەی چی پەروەردەیەکی بۆ دابنێین، نەخشە ڕێگایەک، پلانێک بۆ دابنێین لەوەی کە لە ئایندا چۆن پەروەردەی بکەین، بە چی پەروەردەی بکەین. بەڵێ کەواتە مامۆستا ئەکبەر پێگەیاندنی مناڵ یاخود بڵێن ئەرکی خێزان تەنها نان پێدان و یاخود بڵێن گەورەکردن نییە ئەرکی پەروەردەکردنی لەسەرە ئەرکی خواردن پێدانی لەسەرە ئەرکی پەرەپێدانی بەهرە و تواناکانی مناڵەکەی لەسەرە پێم وایە لە بێگومان دروستە لە ڕووی پەروەردەییوە ئەرکی خێزان لە ئەرکی مامۆستا و لە ئەرکی کۆمەڵگاش قورسترە چونکە بەڕاستی خێزانە ئەم ئینسانە جارێکی تر پەروەردەکەی قوتابخانە و پەروەردەکەی کۆمەڵگایش ئەدرێتەوە لە فیلتەری خێزانەکە خۆی چونکە ئەمڕۆ کە مناڵەکە چووە دەرەوە چوو بۆ قوتابخانە بە پەروەردەی ماڵەوە ئەچێ کە لە قوتابخانە پەروەردەیەک وەرەگرێ کە لە کۆمەڵگا و کۆڵان پەروەردەیەک وەرەگرێ دواجار دێتەوە خزمەتی پەروەردەکەی خێزان کەواتە هەژموون و هەیمەنەی پەروەردەی خێزان بەسەر هەژموون و هەیمەنەی ئەوانی ترا زاڵە گرنگە ئێمە وەکو خێزان بەڕاستی ئیش لەسەر ئەوە بکەین چۆن پەروەردەی مناڵەکانمان ئەکەین، یەکێ لە ئیشکالیەتە گەورەکانی چوارچێوەی خێزانی ئێمە نەبوونی وشیاریە، نەبوونی ڕۆشنبیری ئەوەی چۆن مناڵەکانمان پەروەردە بکەین، دیقەتی دابێ لە خێزانەکانی ئێمە بەڕاستی یەعنی هەندێ جار کات دائەنێین بۆ ئەوەی چۆن توانای مناڵەکانمان بکوژین، هەندێ جار کات دائەنێ کات بەفیڕۆ ئەدەین بۆ ئەوەی کاتی مناڵەکانمان بەفیڕۆ بدەین، یەعنی زۆر ناخەمخۆرانە زۆر ناویژدانانە، نابەرپرسانە، ناخەمخۆرانە تەماشای ژیانی ئایندەی مناڵەکانمان بەڵێ دەکەین. باشە مامۆستا ئەکبەر لە وتەکانتا باست لەوە کرد کە ئەو کەسانەی کە ئەرکی پەروەردەی مناڵیان ئەکەوێتە ئەستۆ بە پلەی یەک خێزانە بە پلەی دوو ناوەندەکانی خوێندنە بە پلەی سێ کۆمەڵگایە کەواتە ناوەندەکانی خوێندن لەم لەم کاتە یاخود لە پەروەردەی مناڵا ڕۆڵیان چییە مامۆستاکان ڕۆڵی چی دەبینن لەم کاتانەدا؟ خۆی منداڵ کاتێ ئەچێتە ئەودیو درگای قوتابخانەوە ڕووبەڕووی دوو شتی گەورە ئەبێتەوە یەکیان مەنەجی قوتابخانەکانە دوویان مامۆستای قوتابخانەکانە بەڕاستی بە پلەی یەکەمیان لە ناو بازنەی قوتابخانە مامۆستا ئەهمیەتە قودوەی ئەو منداڵە مامۆستایە یعنی ئەگەر دیقەت دابێ لە ڕابردووە کاتی خۆی مامۆستاکان هەندێک قسەیان بۆ مناڵە کرد بەڕاستی باوەڕیان پێ کرد کە لە خاریجی عەقڵیەتیشەوە بووە هیچ چۆلەکەیەک مێشکم بۆ گێڕێتەوە یەعنی ئەمەنە مامۆسا پیرۆز بوو لای مناڵەکە ئەبوو بە واقیع ئەبوو بە ڕاستی بەڕاستی پێویستە ڕۆڵ و گرنگی تایبەت بە پەروەردە بدرێت لە ناو قوتابخانە بە ڕەفتاری مامۆسا بە گفتاری مامۆسا بە توانستی بە ئاستی وشیاری بە ئاستی ڕۆشنبیری چونکە ئەم مناڵە ڕێک بەیانی ئەبێ بە تابلۆیەک لەم مامۆستا یەعنی حەزەکا هەمیشە هەمیشە ببێ بە لایساییکەرەوەیەکی مامۆستاکەی، حەزەکا هەموو ئەو کار و شتانەی کە لە مامۆستاکەیا ئەیبینێ ڕۆژانە لە چوارچێوەی قوتابخانەکە، حەزەکا ئەمیش لە دەرەوە دووبارەی بکاتەوە. پێی وایە ئەگەر لە دەر چووە دەرەوە ئەویش ئەم کردارانەی مامۆستاکەی دووبارە بکاتەوە و ڕەفتار و گفتارانە دووبارە بکاتەوە ئەمیش ئەبێ بە بێگومان هەریەک مامۆستا. لە مامۆستاکانیش خۆیان دایکن و باوکیشن. بێگومان وایە مامۆستا ئەرکی زۆر قورسە بەڕاستی من خانم هەمیشە وتومە ئەرکی مامۆستا لەوە قورسترە کە ئێمە تێیڕوانین پێویستە مامۆستا بە خەمخۆرانەتر و دڵسۆزانەتر لە کایەکەی خۆی بڕوانێ هەرچەنە ئەوەی کە بۆ بەڕاستی مناڵەکەی خۆی پێی خۆشە ئەبێت بۆ خوێندکارەکەشی پێی خۆش بێت. ئەوەی یەکێکە لە خاڵە هەرە جەوهەریەکان کە پێویستە لە مامۆستا هەبێ. من ئەم چەند ڕۆژەی ڕابردوو بە ڕاستی دیراسەیەکم کرد لە مامۆستایانی وڵاتانی دەرەوەی خۆمان بە تایبەت ئەوروپیەکان ئەو خاسڵێت و تایبەتمەندی. تایبەتمەندیانە چییە کە پێویستە لە مامۆستا هەبێ، بەداخەوە زۆر بە کەمی لە خۆمان ئەیبینم. ئەو دڵسۆزیەی کە پێویستە لە مامۆستا هەبێ، ئەو وزە و توانا و تاقە کە لە کەرتی پەروەردە پێویستە سەرف بکرێ بە خەمخۆرانە زۆر بە کەمی لە خۆمان ئەیبینم. هەڵبەتە ئەمەش بە تەنها تاوانی ڕاستەقینەی مامۆستا نییە. فشارەکان، کارلێکەکان، مەسەلەن تێکچوونی بواری سیاسی و ئابووری و قەیرانەکانی تر هەمووی پاڵەپەستۆن لەسەر ئەم دۆخی کەرتی پەروەردە. بەڵام گرنگ ئەوەیە یەک شت زۆر گرنگە بۆ مامۆستا ئەوەیە ئیشە ڕاستەقینەکەی، ئامانجە ڕاستەقینەکەی خۆی لە بیر نەکات کە مرۆڤێک ئەخرێتە بەردەم ئەم پێویستە وەکو مناڵەکەی خۆی تێی بڕوانێ، پێویستە وا تێی بڕوانێ کە ئەمە سەرمایەی وڵاتەکەیەتی، پێویستە وا خەمخۆرانە مامەڵەی لەگەڵا بکا کە دڵنیا بێ لەوەی ئەمە لە سبەیا ئەبێ بە دکتۆری ئەم مامۆستا لە خەستەخانەکانا، ئەمە لە سبەیا ئەبێ بە ئەندازیاری ئەو خانووی کە مامۆستاکەی تیا ئەژی، ئەبێ بە بە ئەندازیاری ئەو ڕێگەوبانەی کە مامۆستاکە گوزەری پیا ئەکا. بۆیە ئەگەر بە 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 نەمەتی ئەوە مامەڵە لەگەڵ مناڵەکانمانا بکەین کە مناڵی خۆمانن، کە بەشێکن لە خۆمان، کە ئایندەی ئێمە بەستراوە بە ئەوانەوە، بەڕاستی مامەڵەیەکی جوانتر و بە تاقەیەک و بە وزەیەکی باشترەوە ئەچینەوە دوو خزمەتی مناڵ. پەروەردەیش کاریگەری هەیە لەسەر منداڵ یاخود پەروەردەیەکەی ئەتوانین بڵێین جیاوازیەک دروست دەکات یاخود گۆڕانێک دروست دەکات چونکە هەندێک مناڵ هەیە ڕەنگە لە ئێستا تا ڕادەیەک کەم بووبێتەوە بەس لە ساڵانی ڕابردوودا مناڵ لای نەنک و باپیرەی گەورە بوو ئەم پەروەردەی کە دایک و باوک ئەیکات لەگەڵ پەروەردەی کە نەنک و باپیرە و خاڵ و مام ئەیکات کاریگەری لەسەر مناڵەکە دروست دەکات؟ فرە پەروەردەیی بە ڕاستی دەرئەنجامی نەرێنی لەسەر مناڵ ئەبێت. یەک پەروەردەیی دەرئەنجامی ئەرێنی باشترە لەسەر مناڵ بۆ ژیانی مناڵەکە. بەڵام لە ڕاستیا ئینسان کائینێکی کۆمەڵایەتییە. ناکرێت لە چواردەوروبەرەکەی دایبڕنی. ئێمە بە ڕاستی بەداخەوە وا یاخود تێگەیشتووین. چوونە دەرەوە، چوونە دەرەوە تێکەڵاوی ناو هاوڕێکانی لەبەر دەرگا. ڕاستە. بە ڕاستی وا تێگەیشتووین ئێمە لە پێناو یەک پەروەردەییە پێمان وایە مناڵەکەمان لە ماڵەوە سجن بکەین، نەیڵین بچێتە کۆڵان، نەیڵین بچێتە ماڵ باوە گەورەی، ماڵ دایە گەورەی، فڵانی فیساری، ئەمە شتێکی باش نییە. لێگەڕێ با مناڵەکە کۆمەڵایەتی بێ، بەڵام لێ مەگەڕێ خۆ پەروەردەیەکی شەق و شڕ هەبێ. لێ مەگەڕێ کە ئەو پەروەردە خراپانە لە دەرەوە وەریەگرێ ببێ بە مەبدەء، ببێ بە بنەمایەک کە کاری لەسەر بکا لە ژیانیا. لە دەرەوە ئەگەر دڕکێکیان تا تیا چاند، تۆرە لە ماڵەوە لە ناوی ببە ئەگەر لە دەرەوە لە ماڵەوە ئەبێ گوڵێکی تیا بچینی بۆ ئەوەی لە دەرەوە زیاتر گەشە باشە بکات. مامۆستا ئەکبەر کەواتە دایکان و باوکان یاخود خێزانەکان چۆن بتوانن پەروەردەی یا کۆنترۆڵی پەروەردەی دەرەوەی بکرێت کە تێکەڵی مناڵەکان یاخود تێکەڵی مناڵانی هاوڕێ ئەبێ لە دەرەوانێ وا بکرێت کە ئەم مناڵانە لە هاوڕێ خراپەکانی دوور بخرێتەوە چۆن بتوانێت کە کۆنترۆڵ بکرێت؟ دایکان و باوکان بەڕاستی ئەوەی لە ئەستۆیانە لە ئێسا گەورەترین شت ئەوەیە ئێمە بەداخەوە لەبری ئەوەی ئۆشیاری خۆمان بەرزکەینەوە وەکو دایک و باوک داواکاری مناڵەکە نزمەکەینەوە کپی ئەکەینەوە تواناکانی کپەکەینەوە دەسەمۆیەکەین وای لێ ئەەکەین هەستەکانی خۆی دەرنەبڕێ وای لێەکەین نەزانین تواناکەی چییە ئەرکی سەرەکی دایک و باوک ئەوەیە بەڕاستی لەگەڵ واقیع وشیاری خۆی بەرز بکاتەوە لێ نەگەڕێ ڕۆژێک وشیاری بەرەو خوارەوە بێت بەڕاستی ئەگەر دیقەتت دابێ بگەڕێینەوە بۆ تاریخی کوردەواری و کەلتور و فەرهەنگی خۆمان ببینی دایکان و باوکانی ئێمە بەخێوکەری هەشت مناڵن حەو مناڵن پێنج مناڵن چوار مناڵن بە پەروەردەیەکی تا ڕادەیەک سەلیم و شیاو و گونجاو هێنایانە خستویانەتە ناو کۆمەڵگاکەی خۆمانەوە. ئەمەش هۆکارەکەی چی بووە؟ هۆکارەکەی ئەوە بووە دڵسۆزیان زۆر بووە. خۆ لەوانەیە ئاستی هۆشیاری کەمتر بێ، کارلێ مەسەلەن فشارە دەرەکیەکان لە ڕووی تەکنۆلۆژیا و لە ڕووی کۆمەڵێ میدیا و کاریگەری کەم لەسەر مناڵ هەبووبێ لەو کاتە. کەواتە ئاستی هۆشیاری دایک و باوک لە مناڵەکە ڕەنگ ئەیاتەوە. بێگومان ئاستی هۆشیاری دایک و باوک پەیوەندی ڕاستەوخۆی بە دروستبوونی منداڵەوە هەیە لە ئایندە کەسایەتیەکی چۆنی هەبێ. کەسایەتیەکانی. دروستکردنی متمانەش کاریگەری لەسەر کەسایەتی مناڵەکە ئەبێت؟ دایک و باوک تا چەند بتوانن کە وا لە مناڵەکەیان بکەن کە متمانەی بە خۆی هەبێ بۆی کە کاریگەری لەسەر کەسایەتی هەبێ یاخود داهاتوویەکی ڕوونی هەبێت؟ خۆی لە ڕاستیا دایک و باوک کارگەی بەرهەمهێنانی کەسایەتی مناڵن یەعنی هەموو مناڵێک ئیبن خەلدون قسەیەکی زۆر جوانی هەیە ئەڵێ هەموو مناڵێک کوڕی خێزانەکەی خۆیەتی یەعنی هەموو کردار و ڕەفتار و گفتارەکانی ئێستە و ئایندەی هەڵهێنجراوی ناو خێزانەکەی خۆیەتی. بۆیە تا چەنێ دایک و باوکەکە بە ئیرادە بن، تا چەنێ دایک و باوکەکە ئارام بن، تا چەنێ دایک و باوکەکە ڕاستگۆ بن، مناڵەکەش بە هەمان پێوەر ڕاستگۆیە. مناڵەکە بە هەمان پێوەر ئارامە، مناڵەکە بە هەمان پێوەر ئیرادەی هەیە. ئێستا لە ماڵەکەی خۆمانا ئێمە ئەگەر ببینین مناڵەکانمان زۆر جار خەریکی ئامانجێکە بین، مەسەلەن کتێب خوێندنەوە. ئەگەر لە ماڵی ئێمە کتێب خوێندنەوە ببێ بە فەرهەنگ، لە لای مناڵەکەمە بێ بە واجب. چونکە ئەو بینیویەتی کەسێک کە قودوەیەتی لە ماڵەکە کە باوکێتی هەمیشە خەریکی ئەو شتەیە و گرنگی پێدا ئەمیش ئەمیش لە ئایندا بە گەورە تێڕوانێ بە گرنگیەوە تێڕوانێ بەڵام ئەگەر من موبایلەکەم گرتە دەستمەوە ئەو پرسیارێکی لێکردم داواکاریەکی لێکردم پێویستی بەوە بوو وەڵامی بدەمەوە مناڵ هەمیشە گۆزەیەکی خاڵیە ئەوەی ئەوەی ئەتوانێ پڕی بکات تەنها دایک و باوکن بۆیە ئێمەش بەڕاستی ئەرکی گەورەمان لەسەر شانە من لە ماڵەوە موبایلەکەم بەدەستەوەی مناڵەکە تەڵەبی شتێکم لێکا ئەبێت بەڕاستی تەڵەبی مناڵەکە گرنگتر بێ لە مۆبایلەکە مناڵەکەم پرسیارێکە کاکە کە لە توانای بیرکردنەوەی ئەوانەیە ئەبێ وەڵامێکی بۆ دروست کەم ئاستی وشیاریم بە شێوەیەک بێ وەڵامێکی بۆ دروست کەم ئەویش تێبگا لەو لەو بابەت. باشە مامۆستا ئەکبەر باست لە مۆبایل کرد مناڵان لە چ تەمەنێکەوە ئەتوانن ئەم ئامێرە ئەلکترۆنیانە بەکاربهێنن یاخود کاتی گونجاو پێویستەکە کاتیان بۆ ڕێبخرێت بۆی کە ئەم ئامێرە ئەلکترۆنیانە بەکاربهێنن یاخود پێویستەکا کە بەکاری نێنن هەتا کاتێکی دیاریکراو هەتا تەمەنێکی دیاریکراو. خۆی تەکنۆلۆژیا لەسەر ئاستی عالەم هەموو وڵاتانی بردۆتە پێشەوە بە حەقیقەت بەڵام بەداخەوە بۆ کۆمەڵگەی ئێمە و بۆ هەندێک کۆمەڵگەی تریش بەڕاستی بووەتە دەردێکی کوشندە. بۆچی؟ خەریکێ وای لێ دێ بەڕاستی خێزانەکانمان تێکەڵوەشێنێ خەریکێ وای لێ دێ بەڕاستی ئایندەی مناڵەکانمان لەدەست بدەین ئەگەر تەماشا کردبێ لە کۆی سۆشیال میدیا تەماشا بکە کۆمەڵێک کەسایەتی دروست بوون یەعنی لەزەت لە ئازاردانی خەڵکە بینن ئەمە هۆکارەکەی ئەوەی ئەو بێ پلانی و بێ سەر و بەرەیەی کە ئێمە بۆ تێڕوانین بۆ تەکنەلۆژیا هەمانە هیچ فلتەرێکی نییە. هیچ فلتەرێکی نییە هەم لەسەر ئاستی خێزان هەم لەسەر ئاستی کۆمەڵگە هەم لەسەر ئاستی دەسەڵاتیش بەڕاستی یعنی بێ سەر و بەرەیەکەیە بۆ تێڕوانین بۆ تەکنەلۆژیا پێویستە فلتەرێکە بێ ئەمانە ڕێک بخاتەوە کاتەکانی چاک بکاتەوە بە شێوەیەک بەکاری بێنین لەگەڵ تەمەنا بگونجێ لەگەڵ ڕەگەزا بگونجێ بە تایبەتی لەگەڵ کات و شوێنیشا بگونجێ ئێمە ئەگەر دیقەت دابێ بەڕاستی ڕۆژئاوایەکان بە شێوەیەکی گونجاو مامەڵە لەگەڵ ئەو دۆخاکە ناتون لە مناڵەکانیان دای ببڕن تەکنەلۆژیا ئاشنایان کردوون فێریان کردوون کە تەکنەلۆژیا چییە بەڕاستی بەڵام کۆمەڵی شتیان بۆ دابین کردوون سەرقاڵ بێ ئەوە نەی بەوە کە نەی پرژێتە سەر تەکنەلۆژیا و کەو دەسەمۆی بکا و بە شێوەیەک وێرانی بکا و تەحتیمی بکا و بیکاتە مرۆڤێکی بێ ڕۆح. لێرە مناڵێکی بچووکە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارەهێنێ. بێگومان بۆنمونە تیک تۆک. بێگومان تیک تۆک وەکو دکتۆر کەریم قەرەچەتانیش وتی بەڕاستی پرۆگرامێکی تایبەتی کرد لەسەر ئەوە. بەڵێ ڕاستە یەکێک لە زەرەرمەندترین زیان بەخشترین شت لە کۆمەڵگاکەی خۆمانە لە ئێستا تیک تۆکە کە خەریکە بەڕاستی کۆمەڵگاکەمان و گەنجانمان هەڵەوەشێنێ. یەعنی تەماشای بکە خەڵکانێکی هەرزە کۆبوونەوتەوە لەوێ تەمسیلی کۆمەڵگاکەمانەکەن تەمسیلی کۆمەڵی خەڵکەکەن کە بەڕاستی لەزەت لە ئازاردانی خەڵکە بینن تەمسیلی کۆمەڵێ شتەکەن کە دۆڕانی تۆ بە براوەی خۆیە بینێ کە جنێودان بە تۆ ئاسوودەیی لێچنێتەوە کە بچووکردنەوەی خەڵکی بەرامبەر تەنانەت وایان لێ هاتووە لەزەت لەو کەسانە وەرەگرن کە کەمئەندامی ناو کۆمەڵگەن یان یەنن بۆ تەسویرکردنیان بۆ کات بەسەربردنیان بۆ کۆکردنەوەی لایک و comment بەڕاستی بە کەسایەتیوان تەحتیمەکەن ئەری خۆیان نای عایلەکانیشیان جاری وا هەیە چەند عایلەیەک ئەناڵێنێ بەدەستەوەی کەمەندامێکی هەیە کە هاتۆتە ناو ئەم کۆمەڵگا و ئەم کۆمەڵگا قەدری نازانێ ئەم کۆمەڵگا بە شێوەیەکی تەندروست و جوان مامەڵەی چەندین لەگەڵا کێشەی ناکات. کۆمەڵایەتی دروست بووە بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. بێگومان لە کەرکوکا لە ماوەی ڕابردووە ئەوەی من دیقەتم دابێ لە کەرکوکا کەسێ لەسەر پۆبجی کوژراوە لە مەنتیقەی سۆران کوڕێک کوژرا تاقانەی پێنج خوشک بوو لەسەر مەسایلی پۆبجی یەعنی کارەساتی گەورەی لێکەوێتەوە لێکەوتەکانی لە ئایندە تەکنەلۆژیا لێکەوتەکانی لە ئایندە لە کۆمەڵگەی خۆمانە زۆر خراپە بێ ئەگەر فریای نەکەوین ئەگەر کۆمەڵی خەڵکی خەمخۆری ڕاستەقینە هەڵنەسن بە چاکردن و بە فیلتەر لێدانی ئەو بابەتە کاتێک کە دێتە ناو کۆمەڵگا بە تایبەتی لاوەکان. بەڵێ باشە مامۆستا ئەکبەر ئێمە ئەگەر کاتێک بمانەوێت کردەوەیەکی جوان فێری مناڵەکانمان بکەین ئەم فێرکردنی کردەوەیە بە گفتوگۆ یاخود بە ئامۆژگاری دەکرێت یاخود ئەگەڕێتەوانێ بۆ کار کاری خۆمان یا کاردانەوەی خۆمان کاتێک کە ئێمە کارێکەکەی مناڵەکە چاو لە ئێمە کات لە ڕێگەی کارکردنی خۆمانەوە لە ڕێگەی کردەوەی خۆمانەوە بتوانین ئەو شتە باشە فێری مناڵەکانمان بکەین. خۆی فێرکردنی مناڵ بە ڕاستی پێویستی بە قسەکردنی زۆر نییە پێویستی بە کردەوەی زۆرە. کردەوە. هەرچەند لە ئەهمیەتی قسەکردن کەم نەکەینەوە کە ئامۆژگاری بۆ ئینسان پێویستە لە هەموو قۆناغ و تەمەن و بار و زروفێکا بەڵام ئێمە یەکێ لەو گرفتە گەورانەی هەمانە بەڕاستی لە چوارچێوەی خێزانە لە ئاستی مناڵەکانمان ئەوەیە کردەوەی شیاو زۆر بەرامبەریان ناکەین یعنی لەبری ئەوەی بڵێین مەسەلەن شتێکی دەرهێنا لە ماڵەوە بیخەیتەوە شوێنەکەی خۆی لەبری ئەوەی دە جار بە زمان پێی بڵێی پێنج جار بە کردەوە خۆت بیکە بە بەرچاویەوە ئیتر کافیە بۆ مناڵە پێویست ناکا وەکو تەدریبێک وەکو وێنەیەک وەکو نەخشەیەک خۆی لە مێشکیا چەسپێ بەڕاست. ناسینی سایکۆلۆژیای مناڵیش گرنگی هەیە تا چەند دایک و باوکەکە یاخود خێزانەکان بزانن کە ئەم مناڵە بە چی دڵخۆشە بێ بە چی دڵتەنگە بێت ئەمانە کاریگەری هەیە لەسەر خێزان و لەسەر پەروەردەی مناڵەکە؟ بێگومان ناسینی سایکۆلۆژی مناڵ یەکێکە لەو خاڵە گرنگانەی کە پێویستە دایک و باوک وشیاری گرنگیان تیایا هەبێ بەنمونە تۆ دیقەتی دابێ جاری وا هەیە مناڵێک هەیە بە وشەیەکی ڕاستیش زۆر پێ ئەشکێ لە ناخەوە بە جاری وا هەیە مناڵ هەیە بە نەسیحەتێک کەشکێ چەندین دایک و باوک هەیە لە لای هاوڕێکانی نەسیحەتی مناڵەکەی خۆیەکە بە ناوی دڵسۆزیەوە لەویا ئامۆژگاری نابێت ئەبێتە بەو شێوەیە نەشتەرێکی بکرێت. گەورە بۆ شکاندنی کەسایەتی ئەم. بۆیە ناسینی کەسایەتی ئەو، ناسینی تەبیعەت و خولقی ئەو ئەرکی هەموو دایک و باوکێکە. کەواتە بە پێی وتەکانی بەڕێزت بێ سەرزەنشتکردنی مناڵیش نەک هەر تەنها گفتوگۆکردن یان ئامۆژگاریکردن، سەرزەنشتیش نابێت لە بەردەم مناڵە یاخود لە بەردەم کەسێکی ترا بە مناڵەکە بوترێت و بکرێت. بەڕاستی سەرکۆنەکردن یەکێکە لەو دەردە کوشندانەی کە دایک و باوک ئاراستەی منداڵی ئەکەن. سەرکۆنەکردن لە ڕاستیا بۆ مرۆڤ نەهاتووە، بەو تاوانبارانە هاتووە کە کە لە سجنەکانا دوای کەتنێکی گەورە ئەوەیان لەگەڵا ئەکرێ سەرکۆنەیان بکرێ، نەک بۆ مناڵێک کە کە یەشتر یەشتر هەستەکانی نیوەی نەکەوتۆتە ئیش، نەک بۆ مناڵێ یەشتر فەهمی نەگەیشتۆتە ئاستێ ئیدراک بە ڕەش و سپی بکا، فەهمی نەگەیشتۆتە ئاستێ باش و خراپە بە تەواوی لە یەک جیا بکاتەوە. بۆیە گرنگە بەڕاستی دایک و باوک واز لە خووی سەرکۆنەکردن بێنن، چونکە توانستی منداڵەکە ئەکوژێ، لە ئایندا ناتوانێت خاوەنی یەکێ لەو شتانەی کە تاکی خۆمان لە ئێستا لاوازە لە بڕیاردانا، هۆکارەکەی ئەوەیە لە ڕابردووە دایک و باوک سەرکۆنەیان کردووە، هەر ڕایەکی دەربڕیوە لە خێزانەکەیان خستویانەتەوە شوێنی خۆی، وایان لێکردووە بە شێوەیەک تەریقیان کردووەتەوە. من مامۆسایەکە ناسم بەڕاستی زۆر شەرمنە پێمانەوت زۆر جارێت کاکە من بۆچی شەرمن نەم بۆچی سەرکۆنە مەکەن وەڵا لە مناڵیە هاتوم خێراتنی میوان بکەم پێش ئەوەی بگەمە ژوورەکە باوکم وتێتی ئەوە مناڵە نازانی یاڵە بڕۆرەوە دەرەوە بەڵێ بێگومان لە دەستەکانە تەریقیە خۆش گەڕاومەتەوە. مامۆستا ئەکبەر زۆر زۆر سپاس ماندوومان کردی زۆر سپاس سپاس بۆ بۆ جەنابت. سەرجەم لە وتەو لە ڕێنمایەکانت زۆر سپاس بۆ مامۆستا ئەکبەر غەریب کە بەڕێزیان نووسەرن لە بواری پەروەردە بەڵێ خۆشەویستان ئەچینە لای یەکێکی تر لە بڕگەکانی بەرنامەی ئەمڕۆمان بڕگەی نیگایە پێکەوە بینەرە بین و لە تەوەری سێیەمی پڕۆگرام لەگەڵتان بەردەوام ئەبین. بەڵێ ئازیزان لە تەوەری سێیەمی پڕۆگرام لەگەڵتان بەردەوامی کۆتا تەوەری پڕۆگرامی ئەمڕۆمان ئەویش گفتوگۆکردنە بێت لەسەر خواردن و خواردنەوەکان بەپێی وەرزەکان. بێگومان لەناو کوردا یاخود بڵێن بە شێوەیەکی گشتی مرۆڤ خواردنەکانی کردو بە چەند کۆمەڵەیەکەوانێ هەندێک لە خواردنەکانی تایبەت کردو بە وەرزی زستان یاخود هەندێکی بە وەرزی بەهار و وەرزی پاییز یا وەرزی هاوین ئەم جیاکردنەوەی خواردنانە یاخود ئەم خواردن و خواردنەوە بە میوە و بە سەوزەکانی شەوانێ بزانین چییە بە تایبەت باس لە وەرزی هاوین یا بڵێ وەرزی گەرما دەکەین بزانین ئەو خواردن و خواردنەوە میوە سەوزانەی کە لە وەرزی هاویندا زیاتر بایەخی پێدەدرێت و زیاتر گرنگی پێدەدرێت چییە؟ لە ڕابردوودا و لە وەرزەکانی پێشوودا ئێمە لەسەر هەر یەکێک لە وەرزەکان بەرنامەی تایبەتمان کردووە و تایبەت بەو خواردنانەی کە لەو وەرزەدا خوراوە یاخود گرنگی پێدراوە، بەڵام ئەمڕۆ بە شێوەیەکی گشتی باس لە خواردنەکان یاخود میوە سەوزەکان ئەکەین لە وەرزی هاویندا. یاخود زۆر جار لەناو کورددا وا باوە کە خواردنە گەرمەکان تایبەتە بە وەرزە ساردەکان و بە پێچەوانەشەوانەی ئەو خواردنان یاخود ئەو میوانەی کە فێنکییەک دەبەخشێ بە جەستەی مرۆڤ تایبەتە بە وەرزە گەرمەکان یاخود لە وەرزی هاوینە، بەڵام ئایا دەپرسین ئەمە تا چەند زانستییە؟ ئایا ئەمە هیچ بنەمایەکی زانستی هەیە کە ئەم خواردنە گەرمانە تایبەت بێ بە وەرزە ساردەکان و بە پێچەوانەشەوانە یاخود تەنها نەریتێکی کۆمەڵایەتییە؟ بۆی کە لەسەر ئەم بابەتە بە وردی گفتوگۆ بکەین ئەمڕۆ بە خۆشحاڵییەوە میوانداری محەممەد فاروقمان کردووە کە بەڕێزیان ماستەرن لە ماستەر لە زانستی خۆراک و مامۆستای زانکۆن لە هەمان کاتدا مامۆستا محەممەد سڵاو لێ بێ ئەم کاتەو باش. هەموو کاتێکتان باش سڵاو لە ئێوە زۆر سپاس بینەرانتان. سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئێوەش. مامۆستا محەممەد کە زۆر جار پزیشکە بەڕێزەکان یاخود شارەزایانی وەکو بەڕێزتان باس لەوە دەکەن کە پێویستە خواردن یاخود ئەو خواردن و میوانەی کە دەخورێت تەندروست بێ خواردنێکی تەندروست بێ کەواتە با سەرەتا بزانین خواردنی تەندروست چییە و گرنگی خۆراک خۆی لە چیدایە؟ خۆی خۆراک وەکو هەر شتێکی تر یەکێکە لەو پێکهاتە سەرەکیانەی کە ئینسان ڕۆژانە بێ بیخوات بۆ ئەوەی ئەو پێداویستە سەرەکیانەی کە لە خۆراکایە دەستی بکەوێت بە شێوەیەکی گشتی ئێمە کۆمەڵە پێکهاتەی سەرەکیمان هەیە لە خۆراکە کە بێت دەستی بخەین لە ڕێی خۆراکەوە کەوانش بریتین لە چەوریەکان پرۆتین کاربۆهایدرێت لەگەڵ ئاوە و هەروەها پێویستیشمان بە ڤیتامین و کانزاکان هەبێ بۆیە ئینسان لە خۆراکی ڕۆژانەیە پێویستە ئەوەندە خۆراک بخوا ئەم پێداویستیانە دەست خا لە خۆراکەکە چونکە هەریکە لەمانە ئیشێک یان فەرمانێکی تایبەتی لە لەشی ئینسانە جێبەجێکرد واتە ئینسانێک ناتوانێت بڵێ من خۆراکێک خۆم بەبێ پرۆتین خۆراکەکانی ڕۆژانە با چەوری هیچیان نەبێ خۆراکەکانم با ڤیتامینی تیا نەبێ یان کانزاکانی تیا نەخێر ئەبێ خۆراکێکمان هەبێ هاوسەنگ بێت واتە هەموو ئەو پێکهاتانەی تیا بێ بۆچی بۆ ئەوەی لەشێکی تەندروستمان هەبێ کاتێک لەشێکی تەندروستمان هەبێ کە خۆراکێکی تەندروست بخۆین خۆراکێکی تەندروستی خۆراکی تەندروست چیە؟ خۆراکی تەندروست بریتیە لەو خۆراکەی کە هەموو پێکهاتەکانی تێدایە و هەروەها بە شێوەیەکی تەندروست ئامادە کراوە و هەروەها لەگەڵ ئەوەیشا خۆراکێکی پاک و خاوێنە دوورە لە ئەو پێکهاتە پیسانەی کە لە خۆراکەکە ڕەنگە هۆکار بن بۆ دروستبوونی نەخۆشیە خۆراکیەکان. دەستەکانت خۆش بێ. ئێستا گەر باسێک لە خواردنە وەرزیەکان بکەین و بە تایبەتی کە ئێستا وەرزی هاوین و وەرزی گەرمایە ئەو خواردنانە یاخود ئەو میوە سەوزانەی کە لە وەرزی هاویندا زیاتر ئەخورێت و گرنگی پێدرێت چین؟ لە وەرزی هاوینا لەبەرە وەرزی با بڵێن ئێمە پێوترێ وەرزی وشکبوونەوە dehydration مان هەیە واتە بەهۆی ئەو بەرزبوونی پلەی گەرمیەوە ئەگەر سەیرکەی ئینسانەکان زیاتر ئارەق دەرەیەن بۆیە ڕێژەیەکی زیاتر لە ئاو لە لەشیان ئەیەتە دەرەوە بۆیە پێویستە ئەو خۆراکانەی کە لە وەرزی هاوینا ئەخورێ ئەو خۆراکانە بن کە دەوڵەمەند بە ڕێژەیەکی باش لە ئاویان تێدایە و هەروە ڕێژەیەکی کەم لە کاربۆهایدرەیت واتە شەکرەکان لەگەڵ چەوریا پێویستە تێیاندا بێ بۆیە بێ ئێمە خۆراکانە بخۆین کە ئاوی زۆر تێدایە چونکە شووتی، کاڵەک، یانی ئەو خۆراکانەی کە لەم وەرزە هەن بریتین لەو خۆراکانەی هەر سروشت وا دروست بووە زۆربەی خۆراکەکان بەپێی وەرزەکان سەیرەکەی گونجاوە یانی ئەمە لە فکرەیەکی سینە کۆنەکان هەیە بە دوو وشە یەن و یەنگ بەکارێنن هاتون بۆ تەوازنی جنس جسمی ئینسان یعنی دایان ناوە پاییز و زستانیان پێکەوە داناوە، پاییز و یانی وەرزەکان بە پێی وەرزەکان ئەو خۆراکانەیان تەقسیم کردووە بە پێی ئەو دوو وەرزە کە گەر ئینسان بیخوا ئەتوانێ باڵانس یان تەوازن لەگەڵ لەشی خۆیا دروست کە لەگەڵ ئەو خۆراکانەی کە هەیەتی بۆیە کە سەیری کەین لەم وەرزەیا ئەو خۆراکانە ئەبینین کە دەوڵەمەندن بە ڕێژە ئاوەکان ئێستا خۆراکێکی زۆر باش لە بازاڕەکانمانە هەیە لە وەرزی هاوینا گەر سەیری کەین شووتیمان هەیە کاڵەک هەیە قۆخ هەیە قەیسی هەیە هەڵوژە هەیە یەی بۆ گێلاس هەیە گێلاسێک هەیە بەڵێ سترۆبێریمان هەیە تەماتە، لەم تەماتەیش هەرچەند تا ئێستا هەندێک هەڵە میوە هەندێک سەوزەیە بەڵام یەکێکە لەو مادانەی کە ڕێژەیەکی باش لە ئاوی جا تێدایە. تەماتەی کوردیش. تەماتەی کوردیش جا لە هەمووی گرنگتر تەماتە دەوڵەمەنە بە لایکۆپین لەگەڵ بێتا کارۆتینە هەندێکیان ئەم بەڵێ. لایکۆپین و بێتا کارۆتینە دوو مادەن کە مادەی ئەنتی ئۆکسیدانتن واتە دژە ئۆکسانن. بە تایبەتی لەم کاتەیە کە وەرزی ئەم ڤایرۆس و کۆرۆنا سەرچاوێکی زۆر باشە ینی بۆ باشترکردنی بەرگری لەشی ئینسان دژی ئەو نەخۆش و حاڵەتانە باشە ئەگە فریا کەوتین باسێک لە ئەو خواردن و خواردنەواناکەین کە بەرگری لەش بەهێزەکە باشە مامۆستا محەممەد ئێستا بەهۆی پێشکەوتنی زانستەوانێ و بەخۆی ئەو بەروبوومانەی کە لە دەرەوەی وڵات یاخود لە وڵاتەکانی دراوسێوانێ هەناردەی هەرێمی کوردستان دەکرێت یاخود ئەو خانووە پلاستیکیانە ئەکرێت بڵێین خواردنەکان بە پێی وەرزەکان تێکەڵاوییەکی دروست بووە ئەم بەروبوومانە کە هی وەرزی هاوین نییە یاخود بڵێین وەرزەکە هی زستانە بەڵام ئێستا هەیە ئەکرێت لە ڕووی بەهای خۆراکیەوانێ جیاواز بێت لەو خۆراکی کە بە پێی وەرزەکە لە کاتی خۆیان هەیە؟ بە دڵنیاییەوە ئەو ئەو قۆخەی ئێستا یەخۆی زۆر جیاوازە لەو قۆخەی کە لە زستانا یەخۆی یانی چونکە ئەم پێکهاتە خۆراکیانەی کە تیایەتی بۆیە هەموو کاتێ ئامۆژگاریە کرێ ئەڵێن لە وەرزەکەیا لەو وەرزەیا چی خۆراکێک هەبوو چی میوەیەک هەبوو هەڵدە میوەی ئەو وەرزە بخۆ بۆ چونکە لەو وەرزەیا ئەو ماددە پێکهاتە سەرەکیانەی کە تیایەتی نمونەیەک زۆر جار ئەیڵێنەوە لەسەر لیمۆ بە نمونە بێنینەوە ئەڵێ لیمۆ لە ماوەی 24 سەعاتی یەکەمە لە ماوەی 24 وەکو توێژینەوەیە ئەگەر هاتوو بە fresh ی نەخورێ لە ماوەی 24 سەعاتە نزیکەی لە سا پەنجای ئەو ڤیتامین سی کە تیایەتی لە دەست هەیە جا گەر تۆ بێت و بۆ ماوەی چەند مانگی هەڵیگری بۆیە گرنگ وایە لە بەپێی وەرز ئیستا لەم وەرزە ئێستا کە تیاین هاوڵاتیان هەق وایە گرنگی بەن بەو میوانەی کە بە fresh ی ئەزان دێتە ناو بازاڕەکانەوە دوور کەونەوە لە کۆمەڵی میوەی کە کە هەست دەکەن لە بەیتەکان هەڵگیراوە یان میوەن کە ئێستا بەهۆی پێشکەوتنی تەکنۆلۆژیاوە ئەگەر سەیرکەی بە درێژایی وەرزەکانی ساڵ خۆراک میوەکانمان دەست دەکەوێت لە بازاڕە چونکە بەوەی ساردکەرەوەکانمان هەیە freezer مان هەیە هەمووی هەڵەگیرێتە بۆیە گرنگی بەن بە خۆراک میوەکان لەو وەرزەی کە تیایەتی. بەڵێ باشە هەروەکو لە پێشەکیەکەشا باسم کرد مامۆستا محەمەد ئەو خواردنانە یاخود لە ناو کوردا وا باوە کە ئەو خواردنانەی کە گەرمن یاخود وزەبەخشن تایبەتە بە وەرزی زستان و بە هەمان شێوە ئەو خواردنانەی کە فێنککەرەوەیە و ئارە بڵێ فێنکیەکە یا بە جەستە تایبەتە بە هاوین بۆ نمونە ترخێنە و سەروپێ هاوڵاتیان زیاتر یاخود لە ناو کۆمەڵگەی کوردیا زیاتر لە وەرزی زستانە ئەخورێت ئەمە تەنها نەریتە یاخود بنەمایەکی زانستی هەیە کە ئەم خواردنە گەرمانە تایبەتە بە وەرزی سەرما و بە پێچەوانەشەوە؟ خۆی کلتور، ئایین ئەمانە کاریگەریەکی گەورەیان هەیە لەسەر با بڵێن داب و نەریتی خۆراکی ئەو میللەتە. یانی هەندێ شت زۆر جار ئێمە سەیرەکەین کلتورە کۆمەڵە گۆڕانکاری بەسەر خۆراکی خۆراکەیانەوە. بۆ نموونە بەسیتترین نموونە ڕەنگە کاتێک کە ئەچین بۆ میوانی لە ماڵێکا بین لە هەندێ شوێنا عادەت وابێ لە دوای خواردنەکە تۆزە شت لە دەورەکەتا بێڵیتەوە کلتورە وای لێکردووی بیێڵیتەوە بۆ؟ چونکە وا هەست دەکەی ئەگەر ئەمە بێڵیتەوە یعنی ها تێرم خواردووە لە وەکو نەریتێک پێشانی بەڵام لە هەندێک کولتوری ترا لە هەندێک نەتەوەی کە ئەبێ ئەو دەورە هیچی تیا نەمێنێتەوە تەنان من هەندێک بەرچاوم کەوتووە لە هەندێک نەتەوەیە ئەبێت دەورەکەش بە شتێک ئەوەندە پاک کرێت یعنی ئەوەندە خواردەکەکە خۆش بووە یعنی پێشانی خاوەن ماڵەکەی دێ کە خۆراکەکەت ئەوەندە خۆش بووە یعنی بە تەواتی وەکو بڵێن ئەیلێسی یانینەکە پاکەکاتەوە قابەکە بۆیە کولتور دەوری ئاین یعنی زۆر جا ئاین هەندێک خۆراکی ڕەنگە لە وڵاتی خۆمانە دین ڕێگەی لێ گرتبێتین کە نەیخۆن، لە هەندێ وڵاتی کە کەلتورێکی تر، دینێکی کە ڕێگریەکە، بۆیە ئەمانە کاریگەریان هەیە لەسەر ئەوە. بە نسبەت گەرمەکانەوە لەبەرئەوەی وەرزی زستان وەرزێکی گەرمە، عەفوەن ساردە، تۆ پێویستە کە خۆراکی گەرم بخۆی، بۆچی؟ بۆ ئەوەی تەوازنی لەشت لە بەڵێ لەگەڵ با بڵێم پلە گەرمی کە لە لەشتایە تەوازنێک دروست کەی دەرەوە و ناوەوەی لەش. بەڵام بە نسبەت وزەوە ئەمە گرنگە بیزانین. ئینسان هەموو ڕۆژێک پێویستە ئەو خۆراکانەی کە ئەیخوا ئەوەندە بێت کە بەکاری ئەهێنێتەوە. واتە ئەمە لێرا کێشە دروست دەکات واتە من لە ئینسانێکی تەبیعە بۆ کەواتە بڕەکەی و چۆنیەتی خواردنەکەی و جۆرەکەی کاریگەری هەیە تەبعەن کاریگەریە بۆ نە بۆ ئینسانێک ئەگەر ئافرەت و پیاو جیا کراوەتەوە بۆ ئافرەتێک پێویستی بە 2000 کالۆری لە وزە هەیە لە ڕۆژێکە بۆ پیاوێک پێویستی بە 2500 کالۆری هەیە ئەگەر بێت و من لە ڕۆژەکە هیچ جوڵەیەکم نەبێ ئەو 2500 زۆر زۆرە بۆ من کەواتە گەر خواردنی چەوریش خۆم با زستان بێ ئەسڵەن لە زستانە لە وەرزی هاوینە ڕەنگە ئارەقکردنێک هەندێ با بڵێین میتابۆلیزمی ناو لەشی ئینسان خێراتر بێت، هەندێک چالاکی تر هەبێ بیکا، بەشێک لەو وزەیە لەو ڕێگەوە سەرف کا، بەڵام لە زستانا ئەوەی شت نییە. بۆیە ئەبێت ئینسان بزانێت چی ئەخوا، چەنێک ئەیخوا و هەروەها چۆنیش ئەیخوا. بۆیە ئەمە کاریگەری هەیە، بەڵام ئەوە یەک و حاڵەتێک هەیە لە زۆربەی سەرچاوەکانیشا باس کراوە، عادەتەن لە وەرزی زستانا خواردنە گەرمەکان زیاتر ئەخورێ بۆ پاراستنی پلەی گەرمی لەش، کەواتە لە ڕووی فێنککەرەوەکانیش لە هاوینە. لە ڕووی تەندروستییەوانێ هیچ زیانێکی نییە ئەگەر خواردنێکی تایبەتمەند بە وەرزی زستان لە هاوینا بخورێ یاخود بە پێچەوانەوە لە هیچ ڕووی زەرەرێکی تەندروستییەوە نییە، گرنگ هیچ ئەوەی ئەو زیانێکی. پێکهاتانەمان دەست کەوێت کە گرنگە لەلامان وەکو وتم پرۆتین بە نموونە بێنین و بۆ هەموو بەڵێ. کیلۆگرامێ لە لەشی ئینسان ئێمە ڕۆژانە پێویستمان بە 0.8 بۆ یەک گرام. لە پرۆتین هەیە گرنگەوە من ئەوەندەم دەستکەوێت لەم بە هەمان شێوە بۆ چەوری بە هەمان شێوە بۆ شەکر و کاربۆهایدرەیتەکان بە هەمان شێوە بۆ ڤیتامین و نەکان گرنگەوەی ئەو خۆراکەم هەمە چەشن بێ ئەو سەرچاوانەم دەستکەوێ ئەو گرنگ. بەڵێ باشە مامۆستا محەمەد یەکێکی تر لەو شتانەی کە لەناو کۆمەڵگیا کۆمەڵگای کوردیا زۆر گرنگی پێ دەدرێت نازانم تا چەند زانیاریم نییە لەسەر وڵاتانی تر وشکردنەوەی میوە و خواردنەکانە بۆ نمونە هەنجیر ئێستا هەنجیر لە وەرزی هاوینا زیاتر هەیە ئەگەر وشک بکرێتەوانێ و هاوڵاتیان لە وەرزی زستانە بەکاری بهێنن لە بەهای خۆراکیەکەی کەم ئەبێتەوە یان تو توش هەر بە هەمان شێوە. زۆر شتمانێ قەیسیمانێ تومانێ هەڵوژەمانێ ئەمانە هەمووی وشک ئەکرێتەوە بە نسبەت دوو شت هەیە لێرە جیاواز کرێ هەنجیرێکە وش بە fresh ی کە تۆی خۆی ڕێژەیەکی باش لە ئاوی تێیە بەڵام کاتێک کە تۆ وشکەکەیتەوە تەبعەن کاتێک کە تۆ وشکەکەیتەوە ئەم ئاوەی ئەڕوا مادەکانی کەی هەمیۆ مێنێتەوە ئەبێت لە یەک شتا وریا بین لێرە واتە یەک هەنجیری fresh بەرام یعنی سێ هەنجیر بەرامبەرە بە هەنجیرێکی وشک، واتە سێ هەنجیری fresh بخۆی تۆ لەگەڵ هەنجیرێکی وشکا کە ئەیخۆی هەمان پێکهاتە چێتە لەشی تۆ، ئەبێ وریا بین لەمە بەتایبەتی بۆ کەسانەی کە ئیشیان لەگەڵ بۆچی دابەزینی بەو شێوەیە چونکە مامۆستا لەم محەمەد؟ هەنجیرە fresh ی کە تۆی خۆی ڕێژ نزیکەی 70% بۆ 80 ئاوە باش. بەڵام کاتێک کە تۆ وشکیەکەیت ئەم 70 بۆ 80 لە سەدەی ئاوەی ئەڕوات بەڵێ. چی ئەمێنێتەوە تەنها کاربۆهایدرەیت و ئەگەر چەوری تیابێ و پرۆتین و پێکهاتەکانی کەی تیا ئەمێنێتەوە. وەکو بابەتی ڕوبە هەنارەکەی لێت. یانی لەسەر ئەو ئەساسە تۆ ئیخۆیتەوە یانی بۆیە نە زۆر جا هەستی پێ ناگە کابرا سێ هەنجیر چوار هەنجیر ئەخوا یانی کێشەکەشمان هەیە لێرە سەریش بۆوە کێشێت شەربەت ئێستا شەربەتێکی پرتەقاڵ لە گڵاسێک ئەگەی خۆی زۆر جا بەرامبەرە بە حەوت پرتەقاڵ شەش پرتەقاڵ ئەگەر بە fresh ی ئامادە کرابێت بۆیە گەرۆکە کێ لە ئێمە توانێت لە یەک کاتە شەش پرتەقاڵ بخوات بەڵام ئەتوانی لە یەک کاتە کرا بە شەربەت ئەمجا کێشەکە لێرە لە پرتەقاڵەکە کە بە fresh ی خۆی ڕیشاڵێکی باشی تێ ڕیشاڵێکێکە لەو مادە سوودبەخشانەی کە ئینسان هەست بە تێربوونەکە و هەروە یارمەتیدەرە لە کۆمەڵێک لە پرۆسەکانی هەرسکردنە بەڵام لە شەربەتەکە تۆ ڕیشاڵەکانیشی لابردووە بۆیە بە شێوەیەکی سەرەکی لە شەکر پێکهاتوون بۆیە هۆکارێکە بۆ زیادبوونی کێشی کەواتە ئەگەر بکرێت بە شەربەت ڕەنگە بڵێین زیانی زیاترە وەک لە سوودەکەی. بە fresh ی بخورێت یانی نەک بە شەربەتی بە پرتەقاڵەکە هەڵدرێ بخورێت ئەگەر بە شەربەتەکەش خورا ئەبێ زۆر وریا بێت چەندێک دەخوات چۆن ئەیخوا یانی ئێمە لە زۆربەی توێژینەوە تازانە تەنانەت دەڵێ لە هەفتەیەکا یەک گڵاس شەربەت خۆی زۆر باش یەک گڵاس لە هەفتەیەکا نەک ئەوی بڵێ هەموو ڕۆژە جارێ دوو جارێ خۆ بەڵێ بۆ بۆی کێشێکی تەندروست ئەی ئەو خواردن و میوانەی کە ئەکرێتە مجەمیدە یاخود بڵێ freezer ی سەلاجەوانێ خانمان زیاتر گرنگی بەمە ئەیەن لە وەرزێکەوە هەڵێگرن بۆ وەرزێکی تر ئەمەش بە هەمان شێوە لە بەهای خۆراکیەکەی کەمە بێتەوە؟ بەشێک لە بەها خۆراکیەکانیان لە هەندێک بۆ نە لە وشککردنەوە لە وشککردنەوە خۆراکانەی کە تۆ وشکیەکەیتەوە ئێمە کۆمەڵە ڤیتامینمان هەیە ڤیتامینی بی و سیمان هەیە ڤیتامینی بی و سی ئەو ڤیتامینانەن کە لە ئاوا توێنەوە بۆیە کاتێک کە تۆ وشکیەکەیتەوە ئاوەکەی لە دەستەیە یانی تۆ ئاوەی کە تیایەتی هەمووی ئەهێنیتە دەرەوە کەواتە گەر ڤیتامین بی و سیش لەو خۆراکە هەبووبێ ئەگەر بڕێکی زۆر کەمی تیا ماوێتەوە هەر تیا نامێنێت بەڵێ وەکو fresh ەکە نیخۆی بەڵام باشترین ڕێگەیە بۆچی چونکە لەوە باشترە تۆ خۆراکانە بخۆی کە بە ڕێگەی سناعی هەڵەگیرێت ئەگەر تۆ لە ماڵە بتوانیت ئەم خۆراکە بە شێوازێ ئێستا وەرزی تەماتەیە با بڵێن وەرزی بامەیە وەرزی ئەو خۆراکانەی کە هەمانە لە باز ئەگەر تۆ بتوانیت لەم وەرزە بڵێ تەماتێکی کوردی جوان هەیە ئاودارە ئەمە وشک کەیت و هەڵیگری زۆر زۆر باشترە بەراورد بەو تەماتەی کە لە وەرزەکانی کا لە بەیتی زوجاجیا و بە دەرمان و بۆ کۆمەڵە لە حاڵەتە. هەمان کاتا ساغبوونەوەی بەرهەمی خۆماڵیشە. بە دڵنیاییەوە بە دڵنیایی یەکێکە لە باشترین ڕێگەکان چونکە ڕێگەی هەڵگرتنمان زۆرە وشککردنمان هەیە freezing مان هەیە ئیتر ئەو ڕێگانەی تر کە هەن. کەواتە لەناو هەریەک لە ڕێگاکانا کامیان لە هەموویان باشترە جگە لە fresh ەکە؟ freezing بەستن ئەوەی کە لە بەستنەکە freezer باشترە؟ ئەڵەگیرێ ئەوش کەوتێتە سەر ڕەغبەتی وشکردنەوەش یەکێکە لە ڕێگە زۆر باشەکان بەڵێ. بەڵام هەریەکێکیان میکانیزمێکی تایبەت بە خۆیان هەیە بەڵام ئەو دوو ڕێگەیە دوو ڕێگەی زۆر باشن بەڵێ. وشککردنەوە لەگەڵ لە freezer هەڵگرتن. ئەوەی freezer ەکە یاخود ئەو خواردنانەی کە ئەتوانرێت لە freezer ا هەڵبگیرێت زیاتر کام جۆریانە؟ زۆربەی زۆری خۆراکەکان ئەتوانرێت لە هیچ freezer ا جۆرە هەڵ. خواردنێک نییە کە بڵێن ناتوانرێت لە freezer ا هەڵبگیرێت یاخود تێک بچێت؟ بە تایبەتی ئەو خواردنانەی کە با بڵێین سەوزە تۆزێک هەندێ جار ڕەنگە زەحمەت بێ هەڵگرتنی بەڵام ئەویش تەریقەی خۆمان هەیە ئێستا ورد ورد جوان جوان ورد دەکرێت بۆ نە کەرەوز بەڵێ وشک ئەکرێتەوە زیاتر. ئەکرێ وشکیش نەکرێتەوە جوان جوان ورد دەکرێت و لە freezer ئەویش ئەتوانرێت بە ڕێگەی یانی بە شێوەیەکی عام لە ئێستایا زۆربەی خواردنەکان لەگەڵ هەندێ خواردنی ناسک نەبێت ئێستا بۆ نە قۆخ یەکێکە لەو ڕێگایانەی کە بە هەڵگرتن زۆر جار خراپە بێت ئەگەر سەیریش کەن لە وەرزەکانی زستانە هاوڵاتیان ڕەنگە دیقەتی بەن زۆر جار ئەوەندە هەڵگیراوە ناوەی ڕەشە بێتەوە حاڵەتان هەرچەند ئەوە لە بەڕادیش هەڵەگیرێ لە ساردکەرەوەی. دەستەکانت خۆش مامۆستا محمد. پێشتر کەمێک ئاماژەت بەوەدا کە ئەو خواردن و خواردنەوانەی کە لەم بارودۆخەیە یاخود بڵێن لە کاتی بوونی ڤایرۆسی کۆرۆنا جەستەی مرۆڤ بەرگری لەشیان بەهێزەکە پێم خۆشە و کاتی کەمەوەمانە کەمێکیش بە باسێک لەو خواردن و خواردنەوانە بکەین بزانین کامیان کە جەستەی مرۆڤ بەرگری لەشی بەهێزەکات. بە شێوەیەکی گشتی ماددە سەوزە و میوەکان دەوڵەمەند بە ڤیتامینەکان لەگەڵ وەکو وتم کۆمەڵێک مادەی ئەلکا فلاڤۆنێدەکانمان هەن کە بێتا کارۆتینە، لایکۆپینە کە لە تەماتەیا بوونی هەیە و هەروەها ڤیتامین سیمان هەیە کە لە بەتایبەتی لە میوەکانە بە ڕێژەیەکی زۆر هەیە ئەگەر هەوڵدرێ ئەمانە بە ڕێژەیەکی باش بخورێتەوە و هەروەها لە هەمووی گرنگتر دوورکەوتنەوە لە سترێس و قەلەقی و بێتاقەتی کەمانە یەکێکن لەو هۆکارانەی کە با بڵێن بەرگری لەشی ئینسان دابەزێنن. گیا دەرمانەکان هیچ سوودێکیان هەیە ئەوانەی کە لە بابەتە گیایەکان دروست دەکرێت؟ ئەوش با بڵێن بابێکی ترە ینی با بڵێن دەرگایەکی ترە کۆمەڵە لەو مادانەمان هەن لەبەر وەکو وتم دەوڵەمەنن بە کۆمەڵێک لە مادە secondary metabolite ەکانیان پێوترێت کە لە پێکهاتەکانیانە بوونی هەیە کە بە یارمەتی لە بەرزبوونەوەی بەرگری لەشی ئینسانەدەن ئەمیش زۆر جارێمە کێشەیەکمان هەیە لەگەڵ وەکو وتم چەندیەتی و چۆنیەتی و بڕەکەی چەنێ بەکارهێنرێ ئەگەر بەو بڕە سروشتانەی کە ئامۆژگاری ئەکرێ بەکاربێنرێ هەموو شتی باشن ئەتوانرێت سوودی لێوەرگیرێ لەگەڵ ئەوەشا لە هەمووی گرنگتر چۆنیش ئامادە کراوە. لە خواردن و میوە وەرزی هاوینە کام یەک لە جۆری خواردن و میوەکان کاریگەری هەیە لەسەر بەهێزکردنی بەرگری لەش؟ ئەم میوانەی کە ئێستا هەن لە بازاڕەوە هەموویان میوەی زۆر زۆر باشن. شووتییە، قۆخە، قەیسییە، هەڵوژەیە، ماوەیەکی کە ئیشەڵا هەنجیریش پێ ئەگا، ئەمانە هەمووی سەرچاوەیەکی زۆر زۆر باشی ئەو مادانەن کە مادە دژە ئۆکسانەکان و هەروەها دەوڵەمەند بە ڤیتامین و کانزاکان. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سپاس مامۆستا محمد ماندوومان کردی زۆر سپاس بۆ مامۆستا محمد فاروق ماستەر لە زانستی خۆراک و لەهەمان کاتدا مامۆستای زانکۆ سپاس بۆی کە لەم بەشەی پڕۆگرام لەگەڵمان ئامادە بووی بەڵێ خۆشەویستان کۆی پڕۆگرامی ئەمڕۆمان بە یارمەتی هاوکارانم پێشکەش کردن هەتا سبەینێ بە پڕۆگرامێکی نوێ پێتان دەگەینەوە کاتێکی خۆش ئاسوودە بن.